بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت لە کۆتا ڕۆژەکانی پاڵەوانێتی یۆرۆشداین کۆپا ئەمریکا کۆتایی پێهات ئەرژەنتین دوای چەندین ساڵ چاوەڕوانی لە دوای ساڵی 1993ەوە بۆ یەکەم جار بە بردنەوەی نازناوەکان شاد بۆوە بۆ پاڵەوانی کۆپا ئەمریکا و ژمارەکەی لەگەڵ ئۆرۆگوای یەکسان کردەوە. وەک ئەوەی بەڵێنم پێیابوون بەرنامەی ئەمڕۆ بەرنامەیەکی تایبەت دەبێت بە کۆتایی هاتنی کۆپا ئەمریکا و هەروەها کۆتایی هاتنی یاریەکانی یۆرۆ کە هەوڵ دەدەین هەموو شتێک لە بەرنامەی ئەمڕۆدا بۆ ئێوەی بینەر بخەینە ڕوو و سەرەتاش دەمەوێت داوای لێبوردن بۆ بکەم کە کاکە بەهمەن غەریب بە هۆکارێکی تایبەت نەیتوانی لەگەڵمانا ئامادە بێ بەڵام ئەمڕۆ دکتۆر یاسین مەناف لامان ئامادەیە دکتۆر گیان زۆر سپاس بۆ ئامادەبوون. ڕێز و سڵام هەیە بۆ تۆ بۆ بینەرانی ئەزیز بۆ کاکە دانەریش زۆر سپاس کاکە دانەریش و بە درێژایی پاڵەوانێتی لەگەڵتانا بوو دانەر گیان جارێک تریش سپاس تۆ و ماڵەکەت. خۆشحاڵ بووم لە ماوەی ئەم مانگەیا بەیەکەوە توانیبێتمان شتێکی باش پێشکەش بەو بینەرە خۆشەویستانە بکەین کە هاوکات لەگەڵ تەواوی پرۆگرامی کەناڵەکانی ترا کە بەڕێز دکتۆر یاسینیش لە کەناڵێکی تری ئازیز ئەویش هەر ئەم ماوەیەمانە لەگەڵ چەند بەڕێزێکی ترا سەرقاڵی پاڵەوانێتیەکان بوون بەڕاستی ئەمە ئەتوانم بڵێم دیاریەکی جوانی ئێمەی خەڵکانی سەرقاڵ بە وەرزشەوە بوو بۆ بینەری وەرزشی کوردی بە شانازیەوە ستۆدیۆکان بەردەوام بوون بەرەبەیانی ئەمڕۆ من لە کافێ لەگەڵ هاندەرانی بەڕازیل و ئەرژەنتینا خەریکی ڕووماڵی پاڵەوانێتی کۆپا ئەمەریکا بووم خستمان سەر ستۆدیۆی کە ئەو کەناڵەی کە بەڕێز دکتۆر و کاک خەسرەو گورون و کاک هیوای مەلا قادر لەگەڵ کاک بێستون عوسمانە ستۆدیۆیان تیا کرد جێی دەستخۆشیە بەڕاستی کە بەم شێوەیە ئێمەش گەیشتوینەتە ئەو ئاستەی لەگەڵ پاڵەوانێتیەکانا ستۆدیۆ پێشکەشەکەین ئەوەش بۆ بینەر شتێکی خۆشە بەرەبەیان دکتۆر لەسەر شاشە بۆ من لە ڕاستەوخۆیا بووم بۆ ماوەی دوو سێ سەعات دواتر ئەوە هەردووکمان لێرە لەم ستۆدیۆیە بەڕێزیان لە ستۆدیۆی کێ من ئەچم بۆ خولی بالەی نایابی خانمانی عێراق یاریەکان ڕووماڵەکەم دوایەوە دیدارێکم هەیە لە پێگەی ژیان دواتر لایڤەکەم یانی بەڕاستی وەکو دکتۆر وتی پێش دەست پێکی بەرنامەکە حەمە گیان هەمووی وەرزشە یانی لە تا وەرزش ئاگامان لە نان خواردن نەماوە بۆیە هیوادارین چ ئەوەی کۆپا ئەمەریکا کە خۆی هەر زۆر کۆتایەکەی خۆش بوو و چ ئەوەی یۆرۆش کە ئەمشەوی بینین و پێش ئەوانیش من دەبێت بە هەر جۆرێ بێ و یاریەی کۆتایی تێنسەکەش خەریکم دکتۆر ئێستا بڵێم ماندوو نەبن یا بڵێم ماندوو نەبین کەسمان ماندوو یا هەموو خۆشی بەیەکەوە بەرەکەوە بەڕاستی دینەکەش هەیە یعنی من ویمبڵدۆنەکەش ئەوەش جۆگۆڤیچ و ویمبڵدۆنیش ئیتاڵیە جەماوەری تایبەتی خۆی هەیە. ئیتاڵیەکی کەشمان ئەخر لە زۆر باشە کۆتاییەکان. ئایزانم بەرنامەی ئەمڕۆ وەکو پێم وتن تایبەت دەبێت لەسەر کۆپا ئەمریکا هەروە یارەکانی یۆرۆ سەرەتا لە یارەکانی کۆپا ئەمریکاوە دەست پێ دەکەین و دەتوان لە page ی پەیام سپۆرت هەروەها page ی فەرمی کەناڵی ئاسمانی پەیام و ئەکاونتی تایبەتی خۆم page ی دانەر ئەسڵان و ئەکاونتی دکتۆر یاسین با بکرێت تۆ مەنافیش ئێستا یەکەم. دەتوانن بینەری بەرنامەی ئەمڕۆ بن و هەچ پرسیارێکتان هەیە تایبەت بە کۆتایهاتنی کۆپا ئەمریکا و کۆتایی یۆرۆ ئاراستەمانی بکەن و لێرە وەڵام وەردەگرین. دکتۆر پاش 28 ساڵ ئەرژەنتین بە بردنەوەی نازناو شاد بوو. ئەلێرەیە یانی من بە دیوێک دەپرسم لە بواری هونەرییەوانێ. تا چەند گرنگە یانی چەندین ڕاهێنەری گەورە بە ئەرجەنتینا تێپەڕین نەگەیشتن بە نازناو ڕەنگە باشتر بووبێتن نەگەیشتبێتن بە نازناو بەڵام سکالۆنی سەرەتا پێی دەوترا ئەمە لە ڕیازا ناوێکی دیار نەبوو و ڕۆڵێکی وای نەبوو بەڵام هات ئەرجەنتینی بەو خەونە گەیان کە لە دێر زەمان یانی وای لێ هاتبوو کە وەکو چەرخی ڕابردوو سەیری بردنەوەی نازناو دەکرا بۆ ئەرجەنتین چۆن ئەم شتە بەرهەم هێنا؟ ئەرجەنتین ڕۆحیەتی تیا نەمابوو یعنی ساڵانی پێشووتر ئەو یاریکردن و ئەتا هەروە بزانم لە page ی جەنابتانەوە یان لە page ی برادەر هاوڕێکمان بوو یعنی پێکهاتەیەکی کۆنی ئەرجەنتینی دانا و هەمووی ئەستێرە بوو بەرامبەر بە پێکهاتەیەکی بەڕازیل کە ئەستێرەی زۆر کەمی تیا بوو ئەڵێ بڕواکەم هەڵبژاردێ سێ بە هیچ لە ئەرجەنتینی بردۆتەوە ئەزمەکانی ئەرجەنتین لە چ لە ڕاهێنەرەوە چ لە ناو تیپەکە خۆیەوە چۆن بڵیت گرێکوێرەیەکی بەدەستهێنانی پاڵەوانێتێکی زۆر گەورە ینی بەڕاستی لە دوای جامی جیهانەوەی تر کۆپا شتێکی زۆر گرنگە بۆ ئەرجەنتین دوم پاڵەوانەتی گرنگە دوای جامی جیهانی سێرەکەی جامی جیهانی قرزوان کۆپا ئەمریکاش چەند ساڵە ئەچێتە کۆتایی و هەر ئەدۆڕە هەر یعنی ئەم گرێکوێرەیە پێویستی بۆ بوو کە ئەو قسانە کاک دانەش زۆر جوان لێزانێ مێژوو یعنی حەقێک با بە میسی مێژوو حەقێک با بە ئەرجنتین کە هەوڵیانە ئەم پاڵەوانێتی زۆر زۆر یعنی منڵێم زۆر بە ورەیەکی بەرزەوە زۆر بە ڕۆحێتێکی بەرزەوە ئەو ڕۆحێتە ئەرجنتینیە شەڕەنگێزی کە ئەمان بینی لە ناو یاریەکەی دوێنێشەوە بە تایبەتی ئەبەو ڕۆحێتە یاری ئەبرایەوە ئەگینا من پێشتریش دوێنێ شەو لە بەرنامەکە باسم کرد ئەگەر بێی بە حساباتی تۆپی پێ و بە حساباتی یاریکردن و بە هەموو حساباتێک بە هەموو پێوەرێک ڕێکیان بخی بەرامبەر بەیەک لە پێوەرە هونەریەکە بەڕازیل لە ئەرجەنتین باشترە بەڵام ئەو تیپە شایستەیە ببێ بە پاڵەوان کە لەو نەوە خولەکە سوود لە بارودۆخی یاریەکە وەرگێ ئەرجەنتین زۆر زۆر بە عاقڵانە کە ئەڵێم بە عاقڵانە عەقڵێکی تەکتیکی بەڕێوەبردنی یاریەکە بۆ بەدەستهێنانی نازناوەکە ئیتر یاریەکە خرایە یاریەکی بواری توندوتیژیەوە هەر لە هەر لە سەرەتای یاریەکەەوە مەسەلەن جێوی یاریزانەکانی بەڕازیل لە یاریکردن دەرهات ئەوی کە توندیەک بەرامبەریان بەکارێنێت دواتر یعنی تەسەور کە من لە تایمی یەکەمە ئەمویست بزانم بە چ شێوازێک ئەیانەوێ یاریکەن زۆر دیار نەبوو لەبەر بەریەککەوتنەکانەوە نە زۆر بوو سیراعەکەەوە نە زۆر بوو ڕوویەکی ڕاستەقینەی پلانی هیچ کامیان بە وازحی دەرنەکەوت یعنی من شتێکم نبینی دوسێ جار مەسەرەن ڕیچارسن یان نیمار بیکاتەوە ینی دوسێ حرەکەی دووبارە پاکیتا بیکات بە هەمان شێوە میسی و دیماریا و لاوتارۆ نەمبینی شتی دووبارەی تیاابێت چکە بەڕاستی پلان ڕاهێنەر کە جێبەجێکات محاولەیەک کرێ محاولەی دوم محاولەی سێ محاولەی چوارەمە بێ ببڕدرێت بەرگریە هێڵی ناوەندە یعنی ئەفکارەکان و پلانەکان ئەبێ ڕنگدانەوەیان هەبێت لە ناو یاریە ئەوانەی کە تۆ ئیشت بۆ کردوون لە ڕاهێنانەکانە ئەو فکری کە هەتە بۆ یاریەکی دیاریکراوە ئەوە زۆر ڕنگدانەوەی نەبوو لە ناو یاریەکە سەرباری ئەوەش من ئەڵێم دەستپێکی بەڕازیل دەستپێکێکی هەڵە بوو لە یاری کۆتاییە مستحیلە بەرامبەر بەو دوو هێڵە بەر ینی ئەو دوو دوو ئۆتامێندی و بەرگریکارەکەی تریش ڕۆمێرۆ بەرامبەر ئەو دوو بەرگریکارە زۆر بەهێزە بە هێرشبەرێکی نادیار یاریکی کەمیسی بێت و بێتەوە بێتەوە دەرەوەی ناوچەی سا بێتەوە بۆ لای یاریزانە ناوەندەکان و مەجال بە بە ڕیچارسن و ئێڤرتۆن بێنە پێشەوە ئەمە ئەمە شتێکی قورسە لەگەڵ ئۆتامێندیمانەیە بە ئاسانی ناتوانانی بکی پێویستت بەسەر ڕمێکە ئەو دوانە من ئەڵێم سەرقاڵکە ئەو دوانە وا لێ بکات گیرۆدەی ئەو یاریزانە بن ناوچیزە اینجا بوار بە خێرای ڕیچاڵسنەی بێتە پێشەوە لە تایمی دومە بوارەی بە مەسەرەن کە فێرمینۆی گۆڕ اینجا ئێڤەرتۆن بێتە ناو ینی ڤینیسیۆس بێتە ناو بەڵام بواری یاریەکە نەدرایە دەست بەڕازیل بەوەی کە ئەو گۆڵە تۆمار کرا ئەو گۆڵە ئەتوانم بڵێم من هەر لە بەرنامەکەش وتم لە تۆپی درێژ بۆ لاوتارۆ زۆر استفادە هەیە بەڵام هەمان شت تۆپی درێژ بۆ پشتی دیفاعەکان دیماریاش ئەگرێتەوە لەگەڵ مامان شێوە جەناحەکەی میسی کەمتر لە جەناح یاری ناکە تقریبا چوار چوار دوو یاریانە کرد جارجار میسی شەگەڕێتەوە ئەبێتەوە بە چوار پێنجێک بەڵام میسی کەمتر دیفاعکات ئەمە ستایلەکە بوو ئەم بارودۆخە ئەتوانم بڵێم وای کرد وردە وردە بارودۆخەکە بۆ کێ ئاسانترە بۆ ئەرجەنتین ئاسان بێ ئاسانترین یاریکردن ئەوەیە لە ناو ناوچەی ساتا ژمارەیەکی زۆر دانیت و نەتوانری ببڕیت ئەوە زۆر ئاسان کابێ کۆی گشتی بەرپرسیارەتی تیتی گەورە بوو لەوەی کە چونکە تۆ 45 خولەکی ڕێک لە دەست خۆتدا ئەتۆ بەو 45 خولەکەی تایمی یەکەم ئەگەر تۆ لە هێرش بردنا دەستپێک بوویتە ئەگەر تۆ لە سێ هێرش بەرەکەتا بەهێزتر و محاولەی گۆڵت بکردا لە سەرتاوە ئەوە تۆ باڵادەسە بووی زەخت دەکردە سەر ئەرجنتین بەڵام عکسەکەی وەکو وتم لە سەرەتاوە یاری لە شەڕی ناوەڕاستە بوو شەڕەکە زۆر زۆر بەقوت بوو مەبەست کاڵم شەڕەکە واتە بەریەککەوتنەکان و مەجال نەدان بە هیچ یاریزانێک بەوەی بە ئیسراحەت تۆپ وەرگێت نەبوو یاریزانێکی بەڕازی تۆی بگرە دوو یاریزانی ئەرجنتین یە خێرا مەجای ئەوەی نەبوو پاس بە بە هەمان شێوە یاریزانێکی ئەرجنتینیش دوو بۆ سێ یاریزانی بەڕازیل لە پەنای بوون بوار نەئەدرا ئەفکارەکانی ڕاهێنەرەکان جێبەجێ بکرێت ئەوەنەی من پێ ئەڵێم لەو کاتانەیە کە ئەفکاری ڕاهێنەر جێبەجێ ناکرێت داهێنەری یاریزان لەم کاتەیە سوودی هەیە داهێنەری یاریزانیش یەک پاسی درێژ بۆ پشتی بەرگریکار بۆ دیماریا گۆڵ تۆمار کرد دووبارە و سێبارەشیان کردو ئەوە تاکە حرەکە بوو دووبارە و سێبارە کرد لەبەر چی لەبەر ئەوە ئەزانێت کە دیماریا خێرایە دیماریا مەهاریە پاسەکەم یەک تۆز quality بەرز بێت ڕێک بێت تەرکیزی هەبێ بۆ یاریزانەکە ئەوە هێرشێکی ترسناک مسۆگەرەکەیت لەبەرەوە لە تایمی یەکەمە بەڵێ بەڕازیل خۆی جڵەوی یاریەکەی لە دەستدا لە تایمی دووەما مەحاڵە بێتەوە بۆت. باش دانر گیان ئەوەی کە لە دوێنێش باسمان کردوانێ یعنی ئێمە هەموو ئەو دکتۆریش تەکیدی کردوانێ ئێمە خۆشمان باڕمان بەڕازیل بەربژێری یەکەمی کۆپا ئەمریکا بوو بەڵام زڕوفی یاری و 90 خولێکی یاری ڕەنگە شتێکی پێچەوانە بێ بەڵام ئاماژەمان بە خاڵێک گا کە ئەرژەنتین بە کۆمەڵ ئیشکا لەم یاریە یعنی یەکێک لەو حاڵەتانەی کە ڕوویە بۆ نموونە ئێمە هەموومان شەوی ڕابردوو چاوەڕێی ئەوە بووین کە مێسی یانی ڕۆڵێکی سەرەکی بگێڕێت لەم سەرکەوتنە، بەڵام لە هەمان کاتە نە میسی دیار بوو لە یاریگا و زۆر بە تامەزرۆی سەیر ڕووبەڕووبوونەوەی میسی و کاسمیرۆمان ئەکرد، بەڵام نە کاسمیرۆ بینرا نە میسی بەو شێوە بینرا، بەڵام لە کۆتایی ئامانجێکی گرنگ بەدیها و خەونێکی گرنگ بەدیها و تامەزرۆیەکی گرنگ بەدیها و کە ڕەنگە لە زۆر یاری کۆتایی کۆپا ئەمریکای ترا میسیش و ئەرجەنتینیش زۆر باشتر و زۆر بەهێزتر یاریان کردبێ بەڵام بە خەونەکەیان گەیشت نەگەیشتن بەڵام ئەمجارە پێی گەیشتن و ئەوەش بۆ ئەرجەنتین گرنگ بوو. بەڵێ خۆی پاڵەوانێتیەکە هێندە بێ تام و بێین بوو بەم بەرەبەیانەش هەڵیەستانین بە دیارەوە دانیشین یانی ئەشێت تاکە شتێک کە زۆر پاڵەوانتیەکەی لەبیر هەموومان بردەوە ئەو ساتە بوو کە داوەرەوەرە گوایە کە فیکەی کۆتایی لێ هەموو یاریزانەکان لە بریۆی ڕاکەن بۆ لای ڕاهێنەر و دەستەی و نەنێم ڕایان کرد بەرەو میسی یانی ئەو دیمەنە بۆ خۆی گەواهی دەریەوەیە کە وەک هونەر عومەری هاوڕێی میدیاکارمان ئەڵێ لە لێرەوە قەرزەکەی یایەوە تۆپی پێ بە میسی تر با ئەوەنە گلەیی نەکا ئەمانەی شت کردووە ئەویش ئەم 17 ساڵە دواجار تۆپی پێ قەرزەکەی یایەوە بە میسیش حەمە گیان ئەوە تەواو پاڵەوانتیکی گەورەی بردەوە سەبارەت بە پرسیارەکەی تۆ ئێمە لە سەرەتای بەرنامەکەوە لە سەرەتای بەرنامە سەرەتایەکانی یۆرۆ ئەمریکاوە باسمان لەوە کرد کە سکالۆنی جیاواز هاتووە سکالۆنی وەکو ڕاهێنەرەکانی تر نیە. سکالۆنی ئەگەر هەر هیچ نەبێ کەشکۆڵێکی پێیە لە ساڵی 93 وە هەڵبژاردەی ئەرژەنتین لە دوای ئەو ڕادەیەوە لە جامی جیهانی 94 دواتر کۆپا ئەمەریکاکان تا گەشتۆتە کۆپا ئەمەریکای 2019 سکالۆنی هەمووی بەدەستەوە بوو. هەمووی خاڵ بە خاڵی ئەرجەنتینی دەستنیشان کردبوو خاڵ بە خاڵی ئەرجەنتین ئەرجەنتین چی کردووە چی نەکردووە چۆن هاتووە چی کردووە بە چ پلانێ بە چ شێوازێ بە چەندان ئەستێرەی مەزنەوە وەکو دکتۆر ئاماژی پێ بەم هەموو ئەستێرە مەزنەوە بەرامبەر هەڵبژاردەی دووەمی بەڕازیل سێ بە هیچ ئەدۆڕێ سێ گۆڵ لە بەڕازیل ئەکات بە شێوەیەکی زۆر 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 سانایانە بەڕازیل ئەتوانێت یاریەکەی لەگەڵ یەکسان کاتەوە دواتر بە لێدانی یەکلاکەرەوە لێباتەوە دوو یاری کۆتایی لەگەڵ چیلیا کە باشترین ئاست پێشکەشەکە بەڵام ئەرجەنتین ئەدۆڕێ سکالۆنی هیچ لەم شتانەی نەکرد حەمەژیان لە سەرەتاوە ئەم کابرای هات ئیشی لەسەر شتێک کرد کە قەت لە ئەرجەنتینا نەبوو ئەویش هێڵی بەرگری بوو هێڵی بەرگریی توند بێگومان لە گۆڵپارێزیشەوە چونکە گۆڵچی ئەرجەنتین گۆی گۆشای لێ دەرچێت لە نەوەیە ما باقی من پێتەڵێم هەمووی شێت بووە هەمووی شێت بووە بە ڕواشەوە ڕواش لە دوای مۆندیال نەوە ژوازێنا چوو لە ئەشکەوتێکا تەسەوفی بەڵام لە مۆندیالی نەوەش تا زۆر چاک بوو. کێ؟ کارلۆس. ئێ پێتەڵێم دوای ئەوە چوو تەسەوفی کرد باتستوتا چوێنە مەبەستم چییە؟ ئەم گۆڵچییە بەڕاستی گۆڵچییەکی سەردەمیانەیە، گۆڵچییەکی نوێیە بە وێنەی گۆڵچییە ئەوروپییەکان نۆیەر و دۆنارۆما و بیکفۆرد و کێ و کێ و تەواوی گۆڵچییەکانی ئەوروپا مامەڵا بکا. گۆڵچییەک نییە تۆپەکە بەناو دەستیا بڕوا سەیری کا. گۆڵچییەکە تا دوا چرکەسات مامەڵە لەگەڵ تۆپەکەیا کە ئەوەی پێی بکرێ ئەیکا. یەعنی من ئەم بەیانییە مارتینێزم وەکو گۆڵچی ئەڵمانەکان ئەبینیت. هەردوو دەست و هەردوو قاچی ئیشی ئەکرد. ئەوە نەبوو ئەم گۆڵچیە تەنها بە دەست تۆپ بگەڕێنێتەوە یا شتێ بکا یاخود تۆپێ لە سنووری تواناکانی ئەو دەرچێ خۆی بۆڵ نەیە ئامادەیی تیا بوو مووی گیانی بەتایبەتی لە بشکێ. حاڵەتەکەی گابی گۆڵا هەرچەندە بێگومان. بەرگریکارەکەش لەبەردەمیا بوو دکتۆر یارمەتیش گۆڵی نیە بەڵام نەدا. هەر هەر گرنگ بوو بۆ گۆڵپارێز ئەلۆ تۆ بێگومان. خۆی بەرگریکارە دکتۆر لەبەردەم تابێت دایم من تەرکیزت ئا تێکەچێ من بەڵام یەکسەر ئەو لەو تۆپەی گابی گۆڵا حەمە چیم وت یانی کۆمەڵێ برادەر دانیشتبوون لەگەڵما وتم ئەڵێن گۆڵچی چییە لەناو گۆڵا وەستاوە ئەسڵەن تیمەکە هەرچی شتێ بکا کە گۆڵچەکە هەڵەی کرد تیمەکە هەموویان بەدەستەوە. بەڕازیل گەورەترین کێشەی مێژوویی ئەوە بوو کە گۆڵچی باشی نەبوو تاکو گەشتە کلاودۆ تاڤارێل. تاڤارێل هات هەڵبژاردەی بەڕازیل و وڵاتی بەڕازیل شادمان بۆوە بە جامی جیهانی لە ساڵی 94 و دوای ئەویش مارکۆس و کێ و کێ و کێ مەبەستم چییە گۆڵچی زۆر زۆر گرنگە جا وەکو دکتۆریش وتی بەڕاستی سکالۆنی لە گۆڵچیەوە دەستی پێکرد. گۆڵچی هات، هێڵێکی بەرگری بەهێز لە تەواوی پاڵەوانێتیەکەیا چەند جار باسمان کرد، ئەرجەنتین کە گۆڵێکی کرد تەواو قورس بوو گۆڵی لێ بکرێت و یاریەکەی کۆڵۆمبیا نەبێ قورس بوو گۆڵ کەواتە سکالۆنی هات سەراپا سەراپا عقلیەتی تۆپی پێی ئەرجەنتینی گۆڕی کەس باوەڕی بە سکالۆنی نەبوو سکالۆنی وەکو واخیم لۆف وەکو گاریس ساوسگێت وەمانە ینی مێژوویەکی نی نییە ئێستا دێشام مەزن بوو دێشامپ لە فەرەنسایە لە تۆپی پێی یانەکانە لە یوڤی لە لوتکەیا بوو یەکێ بوو لە جوانترین یاریزانان من دایمەی خوا دەمە هینە شازادەی فەرەنسیەکانە ئەمانە ئەنیق و جوان بوو دێشامپ بەڵام ئەوە تا لە یعنی لەگەڵ هەڵبژاردەی فەرەنسا یاریکی خۆش پێشکەش ناکە سکالۆنی نە ئەو، ئەیمار، ساموێل، یەک دوو یاریزانی کەشیان لەگەڵایە، هەر ئەرجەنتین یانی کۆنەکان، بەڕاستی دەستەیەکی هونەری زۆر جوانیان پێکهێناوە، لە سەروو هەمووشیانەوە سکالۆنی کەسێتییەکی زۆر زۆر perfect ی هەیە، یانی ئەوە نییە لەبەردەمی گەورەی میسیا سکالۆنی شەرمن بێ وەکو هەندێ ڕاهێنەر وەکو ین سامپاولی بە میسی وت ئەگوێرۆ بگۆڕم ئیعتیادییە. یانی تەبیعیە بیگۆڕم ئەی تۆ تو نیو نییە ئەمە ئەمە کەسێتی ڕاهێنەرە کوژێ دکتۆر خۆی ڕاهێنەرە ئەو کریستاڵی لە نێوان ڕاهێنەر و یاریزانە ئەشکێ بەڵام سکالۆنی ئەمەی پاراست هەتا دوا ساتەکە کە باوەشی کرد بە میسی هەردووکیان لە خۆشیا گریانەوە شتێکی کێ دکتۆر هەموومان حاڵەتە سۆزداریەمان هەیە مەبەستم چیە حەمە گیان سکالۆنی هات هەموو هەڵەکانی ئەرجەنتینی لە دوای ساڵی 93 ەوە کۆکردەوە دکتۆر لە کەشکۆڵێکە هەمووی نووسیەوە ئەرجەنتین وا بووە وای لێهاتووە ئەرجەنتین وا بووە هەمووی ئەڵێ چی ئەم بەیانیە میسی دیار نەبوو ئێ منیش ئەزانم لە لە هینە خاڵبەندیشا میسی پێنج point هەشتی هێنا زۆر ئاساییە کە ئەوە rating ێکی ئینجا چی زۆر ئینجا چی قورسە نا نا مەبەستم مەبەستم لە بۆ گرنگ بەرنامەکان ئامانجەکەی ڕاستە ئامانج ئامانجە ئاها گەورەکە لە هاتووە. بەرنامەکانی کە باسمان نەکرد نەموت سکالۆنی وای کردووە میسی ون بووە جاران تەواوە. هەمووی وچی هەمووان چاوە گێڕن بۆ میسی نا لە یاریەکەی کۆڵۆمبیا شاخ و پێش ئەوەش باسمان نەکرد لێرە میسی وەساوە دکتۆر ئاماژە بۆ یاریزانەکەی ئەرجەنتینە کە وابزانم دیپاولە ئەڵێ تۆپەکەم بەرێ دیپاول تۆپەکە بەسەر میسیا هەڵەیە بۆ ئەو دیو بۆ دیماریا میسی لێرەیا مێنێتەوە ئەحەپەسێت بەڵام لەو لاوە تۆپ دروست دەبێ میسیش دوو یاریزانی بەسەر ڕێک میسیش ئەچێ ناوچەی کە بۆ ئەرجەنتینە کاتەوە یعنی ئەوەی سکالۆنی کردی بەڕاستی گۆڕانکارییەکی ڕێژەییە لە تۆپی پێی ئەرجەنتینا و دڵنیاشم ئەگەر بەم شێوەیە بەردەوام بێ ئەم هەڵبژاردەیە بۆ مۆندیال باش دەست خۆش دانە گیان دکتۆر ئەگەر لە ڕووی تەکتیکیەوە باسی کەین لە بواری یعنی ڕایەنەر چ تیتی چ سکالۆنی وەک خۆشە بە ئاماژەیەکە پێکرد بۆی کە جوملەیەکی تەکتیکی زۆر وازح نەبوو لە یاری کۆتایی کۆپایە بەڵام ئەگەر بە کۆی گشتی وەریگرین یا بە کۆی ئەو دابەشبوونە وەریگرین ئەگەر ڕایەنەر نەتوانێت لایەنە هونەریەکە بۆ گۆڵکردن و بۆ یاریکردن جێبەجێ بکا تا چەند گرنگە لایەنە هونەریەکەی جێبەجێ کردبێ بۆ پێکرانی ئامانجەکەی ئایا سکالۆنی ئەگەر لایەنە هونەریەکەی بۆ یاریکردن جێبەجێ نەکردبێ بەو دیوەی تر جێبەجێی نەکرد؟ ئەو دیوەی تر ئێمە پێڵین هونەری بەڕێوەبردنی یاری با یانی بەڕێوەبردنی یاری بەو شێوازەی کە تۆ ئەگەر نەشتوانی جەمالیەتی یاریەکە لە 90 خولەکەکەیا پێشکەش بکەی بەڵام بتانی ئەو 90 خولەکە بۆ ئامانجێکی گەورە دیاری بکەیت بەدەستهێنانی کۆپا ئەمریکا بەدەستهێنانی ئەو نازناوەیە کە چەندین ساڵە ئەرجنتین پێوە ناڵێنێ بەبوونی کێ بەبوونی میسیۆ ئەمە ئەمە خۆی لە خۆیە گەورەترین کێشەی جەماوەری وەرزشی ئەرجنتینی بوو ئەوانشی کە هاندەری ئەرجنتینن لە هەموو لە هەموو جیهانە تۆ زۆر زۆر گرنگە بتانی مامەڵە لەگەڵ ئەم بارودۆخەیە بکەی بارودۆخەکەی تۆ توانم بڵێم ینی بەگشتی ئێستا ئەرجنتینیش و بەڕازیلیش لەگەڵ تیپی ئەوروپیا یاریکەن جوانترین یاری بۆ پێشکەشەکەن لەبەر چی لەبەرەوەی تیپی بەرامبەر ئێستا تۆ هاڵێ هەموو کارێک کاردانەوەی هەیە تۆ تون یاریکی بەرامبەر تون بەڵام تۆ گە بەرامبەر تیپێکی ئەوروپی یاریکی ئەبۆ خشونتەنە بە لەسەرخۆیی و بە جێبەجێکردنی ئەفکار و پلانی ڕاهێنەر یاریەکە کابێت تۆش بوارێکی زۆرت بۆ ڕەخسێ بۆ جێبەجێکردنی پلان و ستایلی یاریکردنەکەی خۆر سروشتی پاڵەوانێتەکە و سروشتی کوپا ئەمریکا و سروشتی تیپەکانی ئەوێ هەڵبژاردەکانی ئەوێ ئەم قاڵبەی دروست کرد یعنی ئیکوادۆریش بە بەقۆتی یاریکرد بەخوا پارەگوایش بە بەقۆتی یاریکرد کۆڵۆمبیاش هەر بە یعنی سروشتی ئەو پاڵەوانێتیە خۆی لە خۆیە ئەو توندی تایە کە بەریەکەوتنەکانی تون بێ ئەگینا سفاتە جستەیەکان ئەوە شتی گرنگە بۆ یاریزان ئەبێت تایە بێت تایە نەبێت ناتوانێت یاری بکات ناتوانێت پلانێکی ڕانەر جێبەجێ بکات بەڵام تۆ چۆن بتانی ئەم هونەری بەڕێوەبردنی یاریە بۆ ئەم 90 خولەکە کە گەورەترین ئامانج دێ با جەمالیەتی یاریمان نەبێت بالفعل جەمالیە با میسیش دەرنەکەوێت ئەوە ئێستا خاڵێکە ویستم ئەوە باس کەم با میسی دەرنەکەوێت بەڵام لە هەموو گرتنی تۆپێکی میسیا کە کەمیش تۆپی گرت و ڕێژەی نمرەیشی کەم هێناوە لە هەر گرتنیەکە دڵنیا بە یاریزانێ بۆ دوو یاریزانە بێت چاوەڕێی ئەبێت چاودێری بکە وردترین چاودێری باشە ئەم دوو یاریزانە چاودێری کەن ئەگەر دوو یاریزانی تر لە ئەرجنتین بڵاو بێت و بێتە پێشەوە ژمارە یاریزانی ئەرجنتین زۆرتر نابێت ئەمە لە تەکتیکە ژمارە زۆری تۆیە ئەمە ئەمە ئامانجێکە لەو دیوی عکسەکەی ئەو لاوە سیرکە بزانە میسی چۆن بەبێ یاریکردن سوودی بۆ هەڵبژاردەکەی هەبوو بەڵام نیمار بە هەموو قورسەیەک و بە هەموو یاریکردنێکەوە مسقاڵە زەڕێ سوودی نەبوو هەڵبژاردەی بەڕازیل دوێنێ بۆ بۆ لەبەر ئەوەی تۆپێک ئەگرێت ڕائکا پێوەی بۆ ماوەی 15 20 متر ڕاکا پێوەی یاریزانێک لەگەڵ یاتی دوم یاریزانی ژێ بووی سێم یاریزانی ژێ بووی خۆ ڕسمەکان دیارە ئەو حەزی بەس لەوە بۆ فاوڵی لەسەر تۆ تۆ ئەم حاڵەتە ئەبێ لە تەکتیکە سوودی لێ ببینی لە پلانە مادام تۆ بوویتە هۆکاری دوو بۆ سێ یاریزان ڕابکێشیت لە ناوچەی خۆی دەریکەیت ئەمە زیادە عددی بۆ تۆیە خێرا پاسدانی تۆ لێرەیە زیاتر دەرفەت بە تۆیە بۆشایی لە تیپی بەرامبەر بدۆزیتەوە ئەمە ئەمە ئەساسیاتی تۆپی پێ بەڵام ئەو ستایل و ئەو سەقافەتی ئەو ڕۆشنبیری کە نیمار هەیەی من ئەڵێم بەداخەوە ناگۆڕدرێت من دکتۆر پێم وا بووم بەیانی نەیمار ویستی بە ناڕاستەوخۆ بە میسیش بڵێ بڵێ ئەوە تا منیش هەم یعنی بەڵام نشوستێکی گەورەی نێمار یعنی من پێشەوەی بە ڕێزی شبی بە حەمەم وت بەڕاستی لە ئێستا من پێم گوناحە نەیمار بانگ کرێتەوە بۆ بەڕازیل چونکە 2019 نەیماریان لەگەڵا نەبوو من ئێستاش نوسینەکەم ماوە لە چەند بەرنامەیەکیش هاوکاتە وتم من بەڕازیل کۆپا ئەمەریکا باتەوە لەبەرەوەی نیماریان لە کۆڵ بووە چونکە بەڵام نیماریش تا 2018 پێش کۆتایی هەر جیاواز بوو. ئاها نیمار حەمە جان جیاواز بوو. من چیم و دێسا بە دکتۆر ئەم بەیانیە نەیمار بە ناڕاستەوخۆ ویستی نامەیە با بە میسی بڵێ ئەوە منیش لە ئەمەریکای لاتینا وەکو تۆ بەس بوونم هەیە بەس بەڵام دانەر یانی تۆپ دکتۆر گرتنی سێ زۆر تۆپی سێ تۆپی حەمە وازحی گیان یاوە ئەوە بە چییە هێرشبەرەکان کە گۆڵی پێ بکەن. حەمە گیان کاتێکی زۆری یاری کوشت ئەم کوڕە و تۆپی بەڕازیلی هەمووی خاوە کردەوە. من وەکو کاک دانا تۆ لەو کاتانەیە تیپی بەرامبەر بەهێزترین دیفاعی دروست کردووە لە گۆڕانکاریەکانی لە خولەکی لە دوای شەستەوە کردی تاگلافیکۆی هێنایە ناوە کردی بە بڵێ تۆنە لێ بوو بە پێنج واتە دڵی بەرگریەکی زیاد کرد و باڵێکی تری هێنایەنەوە یەگە ئەمە لەگەڵ ئەوە شادیسان گۆڕانکاری لە لاوتارۆشی دانیشان و پارێ ئەمانە هەمووی لە پ خولێکێکە کۆمەڵک یاریزانی بەقوت و گەنجی هێنا بۆی بەردەوام لە جوڵەیا بن تۆ وەکو پلان ئیشت لەسەر ئەوە کرد کە یاریزان و دو یاریزان و سیاریزان سەحب بکەی بەرەو ڕووی خۆت لەگەڵ سەحبکردنی یاریزان یەکەم و دوم خێرا ناوچەی بەتاڵ هەیە ناوچەی فراغ هەیە ڕووبەری فراوان هەیە بۆی بدەی بە یاریزان یاریزانیش ئاڕاستەی یاریزانێک تریکە ئیشی تۆ تەواو بوو نەک تۆ بتەوێ یاریزانی یەکەم و دوم و سێم ببڕیت و بچیتە ناو ناوچەی ساوە هەموو بەریەکەوتنەکانیش حەکەم ئاوایە کرد هەموو بەریەکەوتنەکانی لە کۆتایەکانە یعنی ئەمە دیار بوو وەکو کاک دانەڕە دیار بوو ئەیویست زیاتر خۆدەرخستنێک بێت زیاتر سەپاندنی بەڵام تۆپی شیا بە هاوڕێکانی دکتۆر. کاک سەیری کە تۆپیە ناڵین تۆپینە هەربێت تۆپ بات هەربێ بەڵام من ئەڵێم هۆکاری ئەنانێتەکەی هۆکاری زیاتر تۆپ هێشتنەوە بە خۆی هۆکاری ڕۆشتن بە تۆپەوەی زیاتری ئەمە لە خێرایی یاریکردنی بەڕازیلی زۆر زۆر کەم کردەوە دواتریش هەر بە جدی خۆمان لە یاریکی ئاسایی یاریکەین یاریزانی بینی زۆر تاقەت نامێنێت تاقەت نامێنێت نیماریش مەزاجیە ما دکتۆر کە تۆزێ سەرکەوتوو نەبوو لە هەر لە بیدایەتەوە لە بیدایەتەوە لە دڕانی شۆرتەکەی و لە شقەکانی کە هاویشتیان لی هەر لە بیدایەتەوە وەکو سیراعێک و عینادیەک دەستی یاریزانە یاریزانێکی ئەرژەنتین بە دەرکردن بە بەڵام دواجار یعنی پاریدێس کارتێکی وەرگرت ئەوە بوو سکالۆنی گۆڕی بەڵام هین. دیپاولی نەگۆڕی بەڵام لێی دوور کەوتەوە. لێرەیان ناڵێین یانی نیمار کاریگەری ما نیمار هەمیشە کاریگەری هەیە کاریگەری هەیە ئەگەر من ئەڵێم بە عەقڵێتێکی ئەوروپی تۆپ بگرێت خێرا پاس بات تۆپ بگرێت یاریزانە ببرێت و خێرا بڕاتە پێشەوە یعنی عەفو کاک دانا قسەشەکە تایمی یەکەم نیماری چی نەکرد بەڵام تایمی دووەم لەبەر ئەوەی هاتە دواوە من ڕێک پێشبینیەوە کرد بێتە دواتر لە دواوە تۆپ بێنێت بەرەو ناوە بەڵام ینی بەرەو ناو قوڵای ناوچەی ساو بۆ لاکان ئەگەر خێرا یاری کات ئەگەر خێرا پاس بات ئەگەر تۆپ خێرا ئاراستەی لاکان بکات خێرا ئاراستەی بڕیاردانی نیمار نەک تۆ 15 20 مەتر بە تۆپەکەەوە بڕۆیت چوار یاریزان تێکەڵت بێت کە سێریکە گۆشەی بینینی تۆ خێرا تەسکە بێتەوە کورتە بێتەوە کە یاریزان دو یاریزان هەبوو بەڵام لە کاتێکا یەک یاریزانت بڕی گۆشت فراوانە کە دوانسیان هات ئەم ئەوێ ببینی دوانسیانێکا بڕوا ئێستەش ئەو قسەی کاک دانار من بە عەکسەکەی گێڕمەوە بۆ بەڕازیل ئەگەر تیتیش شخصێتێکی بەقوەتی هەبوایە بوێر بوایە بیتوایە بوێر بوایە بڕوات هەبێ نیمار دانیشتایە گۆڕانکاری لە ستایلی یارییە دکتۆر تۆ ڕایەنەری تۆ ڕایەنەری یعنی ویستم ئەو پرسیارە لە تۆ بکەم ئەس بەڕێزت خۆ ڕوونەکردەوە ئەگەر تیتێ لەو یاریەی ئەم بەیانیەیە کەسێتی بە قوت وایە نەیماری لە خولەکی حەفتاوە دانیشت. بۆچی؟ بۆچی؟ لەبەرئەوەی چونکە بوو تۆ بە دەر- زیان دەر- لەسەر دەر- هەڵبژاردەی دەرفەتت بەڕازیل. پێیاوە دەرفەتت پێیاوە دکتۆر یاری کرد یاریەکەش بە درێژایی پاڵەوانێتیەکە نەیمار باشترین ئاستی پێشکەش کردەوە حەمە ئێمە چەندان جار لەم ستۆدیۆ وتمان نەیمار خۆی توانبوو لەناو بۆتەی هەڵبژاردەی بەڕازیلا نەیمار هیچ جیاوازیەکی نەبوو لەگەڵ یاریزانکانی تر بەڵام ئەم بەیانیە یاریزانکانی بەڕازیل ئاوا وەستان سەیری نیماریان کرد ئێ دە تۆپ بە کاکە تۆپ بە ئەمەش وای کرد هەم بەرکەوتن زۆر بێ هەم دەروونی یاریزانەکان تێکچێ هەم بەر یەک بکەون بە توندی کەشی یارەکەی تێکگات چکە لە ئەمریکای لاتین دکتۆر من هەمیشە وتومە جیاوازەکەی ئەوروپا و ئەمریکا لە چیە بەڕێز خۆت ڕایەنەرێکی وەکۆڵن محەنەکی تو ڕایەنەرێکی بە ئەزمموونی شتازانین لە ئەوروپا یاریزان کە تۆپەگرێ یەکسەر حسابی ئەو چوارگۆشانە ئەکا کە لە نێو یاریگایە و دا ڕاهێنەر پێی وتووە ئەمە پلانی ئێمەیە تۆپەکە ئەخاتە شوێنێکەوە ماوەیەکی کەم تۆپی پێ ئەگەر پێشیەوە بڕوا یاریزانێک یا بێ بە یاریدە دەری لە ئەمریکای لاتین ئەم شتە نییە لە ئەمریکای لاتین یاریزانێک کە تۆپ ئەگرێ هەتا سێ چوار شەق نەخوا هەتا لەگەڵ یاریزانێکا شەڕ نەکا تۆپەکە نایە لە سەروو هەموو ئەمانەشەوە نەیمار ئەم شتەی زیاد ئەوە کرد زیاتر. جوانترین نموونەش خۆ ئەو حاڵەتەی کرد یاریزانێک شەقی لێ ڕایان کێشا نەکەوت یاریزانەکەی بڕی دواتر شەقێک لێیان ئەخیرن کە گەیشتە ناوچەی سزا حەکەم هەر مەجای ئیسفادەی پێ ئەخیرن گەیشتە ناوچەی تۆپەکان لەسێن و بە زەرەریش گەیشت بەسەر هەڵبژاردەی بەڕازیل ئەبێ بە هێرشی کێڵگەڕاوە کاکە گیان میسی و گۆڵی بکردایە ئەو لە هێرشی کێڵگەڕاوە ینی بۆ نمونەیەوە باسی هەڵی تیتیتان کرد بوونی پاکویتا لە یاری ئەمشەوە ئایا هەڵەیە نەبوو لە هەڵەکانی تیتی و بەردەوام بوونیشی بەو با شێوەیە. دکتۆر جواب بباتەوە من شتێک دەڵێم من من لە حاڵەتێکا ناڵێم هەڵە بوو لەبەرەوەی هەموو ڕاهێنەرێک پێویستی بە جێگیرکردنی یاریزان یاریزان هەیە تۆ بچۆرە پێکاتەکە ببینە پەکیتا سەرەکی بۆ گرنگ بوو لە پێکاتەکە وایە یان نا یاریزانێک بووە هەتا کاریشی لەسەر ئەوە کردبوو کە وەکو ناوەندێک چۆن بگاتە ناوچەی سزا و فشارێک لەگەڵ هێرشی هێرشبەری دۆما دروست کات. نزیک بوو بەڵێ لەوەی کە بەڵێ گۆڵ بەڵام بکات. بەڵام وەکو تۆ ئەڵێی یانی بەڕاستی بیر و بۆچوونەکانی زیاتر ئەیویست لە ناوەنددا زائیدەن بەرگریکارە کەمترین گۆڕانی کە ئێستا من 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 دیسان ئەڵێمەوە تیاگۆ سیلڤا چەندێک بە ئەزموونە چەندێک چاکە بەڵام دیسان ئەڵێمەوە بۆ بەقوەتی و بۆ ڕاکردن و بۆ بەریەکەوتن میلیتاو بەقوەتر بوو بۆ وایە. دوێنێ باشتر بوو لەبەرچی لەبەرەوەی خێراترە بەقوەتترە بەریەکەوتنەکانی هەتا ینی بەریەکەوتنەکانی مسۆگەر بۆ ئەوە یانی ئەوەنە بەهێزە تۆپ لە هێرشبەر وەرەگرێتەوە بە بە بەریەکەوتن و نەشبێت مەسەلەن بە لێدانی ڕاستەخۆ یان لێدانی ناڕاستەخۆ ئەمە لە خاڵەکە ئەمە جێگیرکردنی بەرگریکارەکان زایدن جێگیرکردنی ناوەندەکان بەڵام ئەگەر بە چوار دوسەیەکەکەی پێشووتر یاری بکردایە قازانجی بوو کە لۆدیش هەڵەیەکی کرد دکتۆر لۆدی زۆر هەڵەی کرد باڵی چەپیش و تۆپەی نیمار هەڵەیەکە و لۆدی خۆی هاوکارە زۆر زۆر بوو. هەڵەی کرد حتا لە تایمی یەکەما کە هەڵەی هەڵەی بەرامبەر ئەکرێت و گۆڵەکەی گۆڵەکە ئەکرێت لە لە باڵەکەیەوە لە تایمی دووەمیشا لۆدی نە تۆپێکی هێناوە وەکو یاریزانێکی باڵی سەردەمیانەی بەرگریکار بگاتە ناوچەی سا و ینی تا ناوچەی سای بۆسێن یاخود تۆپێک وا بە ناوەندکارەکان و یاریان لەگەڵاکات ئەوەی کە ئێستا کە ئەیبینین لە یاریزانە سەردەمیەکان جارانیش کە کارلۆس و کارلۆس و دانیێل کافۆ ئەوانە نەمان بینی یەکێکی تر لە خاڵە لاوازەکانیشی دیسان بەرگریکاری لای چەپی بوو دانیێلۆش ناڵین زۆر باش بوو ئەو بەڵام تۆ جێگیرکردنی پلان مەبەستێکی سەرەکیە نەک پلان جێگیرکردنی تەشکیلە واتە پێکهاتە گرنگەکە یانزە یاریزانە نمونەیەکە کە بۆ تۆ پاڵەوانەتیت بۆ بەدەست بێنن زائیدەن یەک دوو سێ چوار ئێستا بووین بە پێنج ئەگینا دایمەن چواردە یاریزان بۆ پ یاریزان ڕاهێنەر بەکارهێنە لە یاریە لە جیهانە یاریزانی ژمارە دوانزە دیارە. واتە بۆ نمونە ئێستا گەر مانشینی گۆڕانکاری بکە یەکەم گۆڕانکاری پێسینایە بۆ نمونە بۆ نمونە لە مێشکایەتی حازری کردووە دووەم یاریزان بۆ نمونە کێزا یان بەرناردسکی مەبەستەکەم چیە لێرە یاریزانی یەکەم و گۆڕانکاری یەکەم و دووەم و سێم لە ئەفکاری ڕاهێنەرا جێگیریش کراوە تا ڕاهێنەر دوازدە مەگەر سیانزە یاریزانی بالضبط. سابت کردووە لای ئەوە خۆی. ئەوە جێگیرە مەگەر هات و حاڵەتێکی کتوپڕ و لەناکاو تەردێک و یاخود یاریزانێکی پێکراو وا بکات گۆڕانکاری لە بەرگریکارێکا بکات ئەگینا ئەوانەی تر کە هەیە لە حاڵەتی گۆڵ تۆمار نەکردنە هێرشبەرەکان زیاکەی لە حاڵەتی گۆڵ تۆمارکردە ناوەندێکی بەقوت ناوەندێکی بەرگریکار تاوەکو بڵێ بەرگریکارێکی تریش زیا بکەم ئەمانە ئەفکارن هەن بەڵام تۆ وەکو وەکو جەناب تەڵێ ئەم ناوەندە کە جێگیر بووە من ئەڵێم هەڵە گەورەکەی لە هەر سێ یاریزانی پێشەوەیە بوو بوونی فێرمنۆ ینی گرنگیەک بوو زۆر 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 گرنگ بوو لە تایم یەکەمە نیمار لە پشتیەوە بێ ئیتر ئەگەر ڕیچارسن بێت ئەگەر نەبوونی تا ڕادەیەک منەن نەبوونی جیسۆسیش چونکە نەبوونی جیسۆسی کاریگەریکی زۆر زۆری هەبوو چونکە جیسۆس چ بە کارامەیی چ بە خێرایی ئەتوانم بڵێم ئەیتوانی زاڵ بێ بەسەر یەکێک لە بەرگریکارەکانی لاکانە ئەگەر لەویا یاری کردە چونکە ڕیچارسن نەمان بینی کە پێڵین اختراق واتە نەمان بینی بڕین بکە ئێڤەرتۆن نەمان بینی بڕین کە ئەمە چی ئەمە چی وای لێکرد داپۆشینی ناوچەی یەکتری لە بەرگریکارەکانی ئەرجنتینا و نزیکی یاریزان لێوەی یاریزانێکی بەڕازیل تۆپەگرێت دوو بۆ سێ یاریزانی ئەرجنتینی لەگەڵە ئەمە ئەو ڕۆحەتەیە کە سکالۆنی دروستی کردووە سکالۆنیش بۆ باز لە سکالۆنیەکەین سکالۆنی توانی تیپ جێگیرکە من وەکو ڕاهێنەرێکی گەورە بە ڕاهێنەرێکی گەورەی نازانم لە ئەفکارە لە پلانە ناگاتەوە بە کلۆپ و گواردیۆلا و مەسەرەن ئەم ئەم ڕاهێنەرە گەورانە ئەنشیلۆتی ناگات بە ئەفکار بەڵام وەکو کاک دانە باسی کرد وردە وردە خوێنەوەی بۆ تیپەکە هەیە وردە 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 لەگەڵ تواناکانی یاریزانەکانیان مامەڵاکە کام شوێنەی نوقسان بێت یاریزانی ناچێ یاریزان بگەڕێ بە دوای یاریزانێکی ناوداری خولە ئەوروپیەکانە نە یاریزانێک بۆ ئەوەی ئەو ئەیەوێت بەڵێ ئەو ئەیەوێت کە بزانێ ئەتوانێت کارەکەی ئەو جێبەجێ بکات وردە وردە ئێستا ئەبێت بە ژمارێکی قرس لە داهاتوو ئەرجەنتین لەبەر چی لەبەر جێگیری ڕاهێنەر دووەمیش لەبەر دەستنیشانکردنی یاریزانی دیاریکراو بەبێ ناو، ئەو ناوانەی کە هەیەتی بیانی نادوو بیانی هەندێکی نامێنێت. ئەتەوە میسی ئەگەر ئەگەر ئەم جامی جیهانی بەڕێ کرد لەواچێ نەیمێنێ بەڵام لاواچێ سکالۆنی بمێنێ. چونکە سکالۆنی ئەو فشارانەشی لەسەری بوون بە بەدەستهێنانی ئەم پاڵەوانیە لاچوون لاچوون ئێستا اتحادی ئەرجنتینی تەکید لەسەر مانەوەی سکالۆنی و تەکید لەسەر متمانە پێدان و تەکید لەسەر پاڵپشتی شێکاتەوە بۆ جامی جیهانی لەواچێ بۆندیشی بۆ 5 ساڵی تر نوێکاتەوە بۆندی ڕاهێنەرەکان درێژە لەوانچێ درێژتریشی بکاتەوە ئەمانە هەمووی ئیجابیاتن بۆ ئەرجنتین گەڕانەوە ئەوانی تریشی سلبیات بوون تیتی کەوت بە هەڵەیە تیتی هجومیان زۆر بەهێز و زۆر جوان یاریەکە بەڵام خوێندنەوەی بۆ یاری دوێنێ کۆتاشتم بۆ بڵێ لەسەر یاری کۆتای کۆپا ئەمریکا و بێگومان هەرچی شتێک بڵین لەسەرم کۆپا ئەمریکایە بەڕاستی هەمووی هاوتا بێتەوە بەوەی کە نازناوەکە ئەرژەنتین بردەوە دواجار ئەرژەنتینیەکان من هەر ینی هەر بەیانیش نووسیم نووسیم ئەمە پێشکەشە بە ڕۆحی دێگۆ من بۆ خۆم پێم وابوو دێگۆ ئەرماندۆ مارادۆنا زۆر جارە بووە بارگرانیە بۆ هەڵبژاردەی ئەرژەنتین بۆ لیۆنێل میسی کاتێ لێدوانێکیە لە کاتی پاڵەوانێتیەکانە سەرێشەی زۆری بۆ هەڵبژاردەکە دروست دەکرد دکتۆر بەڵام لەگەڵ نەمانی مارادۆنا ئیدی ژیانیش بەدەست کەس نییە و هەر مرۆڤ خۆی ڕێچکەی ژیانی خۆی بڕیارە ڕەفیقی مارادۆنا لۆتەر ماتیۆسە ئێستاش یاری بکات عەیبی نییە مارادۆنا کۆچی دوایی کرد پاڵەوانێتیەکە بۆ ڕۆحی مارادۆنایە و دڵنیاشم ئەرژەنتینەکان هەر مارادۆنا لە یاد ناکەن لەم پاڵەوانێتیە و بۆ بەڕازیلیش ناخۆشە کە دووەم یاری کۆتایی لە ماراکانایا دۆڕێنێتەوە دوای ساڵی 1950 ینی ئەمە یاریکی تری گەورە و بە کێشیە دۆڕێنێ بە ئەرجەنتینیە دۆڕێنێ یعنی لە 2014 بەلایەنەوە ئاسایی بوو ئەڵمانیا یاری کۆتایی بەرێتەوە کە حەو گۆڵی لە خۆیان کردو بەس ئەرجەنتین جامەکە بەرز نەکاتەوە سەرڕایەوەش دواجار ئەرجەنتین توانی لەناو بەڕازیلە و لەناو ماراکانای مەزنیشە بە شێوازی یاریکردن نا، بە هیچ شتێک نا، بەڵکو بە ڕۆحیەت نازناوەکە لە بەڕازیل بەرێتەوە و تێتێش خۆی دانی بەوەیانا و چووش پیرۆزبایی لە سکالۆنی کرد، دەستخۆشی لێکرد کە ڕاهێنەرێکی نوێ لە کیشوەرەکەیان دروست بوو، چوو بۆ لای میسیش پیرۆزبایی لێکرد و یاریزانەکانیش پێم وابێت دوای یاریەکە بە پێنج خولەک دۆخی دەروونی هەمووان ئاسایی بووە، وەکو جۆلیۆ سیزار چەند شەوێ لەمەو پێش وتی حەزەکەم بەڕازیل بیباتەوە، بەڵام پێشم ناخۆشە میسی جامێک نەباتەوە بۆیە هەموو چیرۆکەکانی کۆپا ئەمریکا بەڕاستی لەوەیە کۆبۆ کە دواجار لیۆنێل میسی. قەدەر و ژیان و ئاسمان و هەموو شتێک خەڵاتێکی پێ بەخشی لە پایەوە هەموو جوانی کە ئەم کوڕە بە تۆپی پێی بەخشی. بۆیە لێرەوە پیرۆزبایی لە هاندەرانی ئەرجەنتین ئەکەین لە کوردستان، لە هەموو بینەرە خۆشەویستانەی کە ئێستا بە دیارمانەوە دانیشتوون، کەسیشمان هاندەری ئەرجەنتین نین پیرۆزباییان لێ بکەم لەبەرئەوە دەست خۆشی بۆ هەموو لایەک. زۆر باشە دکتۆر گیان تیروپشکمان ڕاپرسیمان کردووە سەبارەت بە یاری نێوان بەڕازیل و ئەرجەنتین تەواوی بەرنامەکان کاکە دانەر ئەرکی کێشا ئەمڕۆ تۆ لە کۆڵ من بووە ئەبیەمە دەست جەنابت باش چاکەتەکەشی ڕەش هەر لای خۆتەوانێ ناوەکە ڕابگەێنە و لە چاکەتە ڕەشەکەتەوە ئەوە دیارە کاکە ژار چۆخماخی بووە براوەی خەڵاتی یاری نێوان ئەرژەنتین و بەڕازیل کە تێیدا ئەرژەنتین بە گۆڵێکی بەڵام سەرکەوتنی تۆمار کرد. ئەو ژمارە تەلەفونەی دێتە سەر شاشە کاک هەژار دەتوانی لە ڕێگەیەوە لە وەرگرتنی مشەجەی خەڵاتەکە بەڕازیل بوو بیان لە خۆیەوە دڵنیابیتەوە. قوربە سەریە. ئازیزانم دەچمە ڕیکلام پاش ڕیکلام گفتوگۆکان درێژەی دەبێ. دەچمە سەر یارەکانی یۆرۆ. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێ دەچمە سەر یارەکانی یۆرۆ و ئەو پرسیارانەی کە کردبووشتان تایبەت بە بەرنمەکە باسکردن بوو لەسەر تۆپی ئاڵتونی کە من لە درێژای بەرنمەکانی ڕابردووشا پێم ڕاگەیاندن جارێ ئەم پرسە واز لێ بێنن ئەم پرسە زووە چاوەڕێ بکەن پرسیارەکان با تایبەت بێ بە بەرنمەکە وەی تایبەتیش بوو پرسیارەکەتان تایبەت بوو تەنها بە داوەری یاری کە من چ دکتۆر بڕوا ناگەم نەدانەر جوابم بەنەوە لە بواری داوەرێگە بۆ چ تایبەتمەندی ئێمە نیە لە چ لایەنێکەوە دارا جەلال بۆیە من جواب مایەوە ساسان بۆیە جواب ئومێد بۆیە جواب زۆر باشە دەچمە گرافیکی تایبەت بۆ یۆرۆ لە گرافیکی تایبەت بە یۆرۆوە گفتوگۆکانمان لەبارەی یۆرۆوە دەست پێ دەکەین. گەر هاوکارانم لەگەڵ ماوکاریم کەم زانم لە کام لاوە گرافیکەکەم پێ دەدرێت. مۆبایلەکەی منەوە. لە مۆبایلەکەی تۆ سەیرکەم. کوا. یاریەکەی ئیتاڵیا و ئینگلتەرا ئیتاڵیای باتوانێ دوو بە یەک. دەچێت چوبێتە ڤیدیۆ ئاندەران باشە تا گرافیکەکە ئامادە ئەبێت دکتۆر دێمە لات و بۆ دەست پێ دەکەم لە پێشتر لەگەڵ دانەرا ئێمە مناقەشەیەکمان هەبوو لە قۆناغی مەجموعە تاوانێ من داوامە کرد مانشینی یاری سێمی وێڵز خۆی بە دۆڕان با بەشکە بچێتە بەری خوارەوە بۆ گەیشتن بە یاری کۆتایی و ئەگەر بە بردنەوە دەچووە سەرەوانێ گرافیکەکە ئامادە بوو هاوڕێیانم دەمێت لەسەر گرافیکەکە قسەیە بکەم کە 27 یاریان لەگەڵ یەک ئەنجام داوە ئیتالیا و ئینگلتەرا کە ئەمە هەمووی تەنها یاریە فەرمیەکانە ئیتالیا یانزە یاری بردۆتەوە ئینگلتەرا لە هەشت یاری براوە بوو هەشت یاری یەش یەکسان بوون هەردوو هەڵبژاردەکەش 35 گۆڵیان لە تۆڕی گۆڵی یەکتر تۆمار کردو ئەمە تایبەتمەندی ئەم ڕووبەڕووبوونەوەی ئەم گرافیکە دکتۆر پەیوەست یەکەمەوە بۆی خۆم کە یانی پرسیارەکەم تێکەڵ یەکەمەوە لەگەڵیا بەشکە قسێکی تاوم بۆ لەسەری بکەی دوو ڕێگە هەبوو بۆ گەیشتن بە کۆتایی یۆرۆ ڕێگەیەکیان سەخت ڕێگەیەکیان تا ڕادەیەک ڕوو ئەو هەڵبژاردانەی کە تیا بوون وای دەکرد کە تۆ بەرچاو ڕوونتر بیانی. بەڵام ئیتالیا لە یاری سێمیشا سەرکەوتنی هێنا و ئەو ڕێگەی هەڵبژارد لە کۆتاییشا تاقیکردنەوە جیاوازەکانی تێپەڕاند و گەیشتە یاری کۆتایی. ئینگلتەراش بەربەستی ئەڵمانیای تێپەڕاند کە ڕەنگە گرنگتر یا سەختترین و بەهێزترین ڕووبەڕووبوونەوە بووبێ بۆ خۆی بۆ خودی خۆش و مێژووی ئینگلتەراش تا گەیشتۆتە یاری کۆتایی. گەیشتن بە یاری کۆتایی لە یۆرۆدا ئایا دوو هەڵبژاردە ناوازە و بەهێزەکە گەیشتنیان بە هەڵبژاردەی گەیشتنیان بە یاری کۆتایی مسۆگەر کردووە؟ خۆی تۆ ئێمە ناتوانین مەسەلەن قسە لەسەر تیروپشکەکە بکەین و کە ڕێڕەوی هەچ هەڵبژاردەیەک لە ڕێی تیروپشکەکەوە دەستنیشانە بێت چونکە بڵین و نەڵین ئەو ڕێڕەوەی ئینگلتەرای پیا هات بەدەر لە ئەڵمانیا کە ئەڵمانیاش بارودۆخی خراپ بوو کە ئەڵێن بارودۆخی خراپ بوو ئەڵمانیا من ئەیگەڕێنمەوە بۆ دەستنیشانکردنی پێکهاتەکە لەلایەن لۆفۆ هاتە من هەمیشە ئاڵێمەوە ئەڵێم تۆ سێ یاریزانت هەیە لە جیهانیان هەر سێ یاریزانەکە داواکراون هارڤست لە ناوەڕاستی گنابری و سانێ و یاریکە کام بەرگری بەهێزە تۆ بە ئاسانی بەرەنگاری بیت و بە ئاسانی بڕی لەبەر چی لەبەر ئەوەی تۆ ئێستا سەردەم سەردەمی یاریزانی کارامەیی و یاریزانی خێرایە بڵێن نەڵێن ڕەحیم ستێرلین بە چی ئینگلتەرا گەیانم قۆناغە بە خێرایەکەی و بە مەهارەکەی خۆیەکا ببینی چوار پێنج یاریزانەوە ئەڕوا بە خێرایەکە یاریزانە بڕێت کە یاریزانت بڕی تۆپ ئاسان ئاراستە یاریزانی هێرشبەرەکە لە ناوچەی سایە و گۆڵی پێ تۆمارەکەی یان خۆتی هۆکارێک بۆ گۆڵ دروستکردنەکە وەلحاصل ئێمە ناتوانین لێپێچینەوە یاخود قسە لەسەر ئەو بکەین لۆڤ ڕاهێنەرێکی نەزان نا یاکیم لۆڤ جامی جیهانی یاکیم لۆڤ ئەو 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 جیلەی پێگەیان لە 2008ەوە هێنا هێنا یاری لەگەڵ یاری کاری لەگەڵ کردن تاوەکو جامی جیهانەکەی بۆ بەدەست هێنا ئەمە لە لۆف کەم ناکاتەوە کە چەند یاریێک بەڵام من هەستەکەم هەموو ڕاهێنەرێک عینەن یۆرگن کلۆپ هەموو ڕاهێنەرێک ئەگاتە حدێک لەگەڵ کۆمەڵە یاریزان بەرەو پێشچوون تایە ئەوەستێت پێدانی زانیاری زیاتر و پێدانی داهێنانی زیاتر ئەوەستێت دێرا یواکیم لۆف کەوتبووە ئەو ئەو بازنە داخراوە کە نەی ئەتوانی ئەفکاری تازەتر بەم یاریزانانە جێبەجێ بکە ئەگینا وەکو یاریزان هەڵبژاردە ئەڵمانیا کەم نەبوو وەکو ئەستێرە وەکو بوونی ناو لە ناو یاریگەیە بەڵام تەنها دەستنیشانکردنەکە و هەڵبژاردنی پلانێک نەک هەڵبژاردنی پێکهاتەی ناو یاریگا واتە سیستمی یاری نەک هەڵبژاردنی چوار دوو سێ یان چوار سێ سێ هەڵبژاردنی پلانی دیاریکراو بۆ ڕووبەڕووبوونەی چەند چەند تیپێکی بەهێز بۆ نمونە ئەمە تەنها ڕێڕەوی ئینگلتەرا ئینگلتەرا خۆی زۆر زۆر بەقوەتە سین باسی ئینگلتەراکەی ئینگلتەرا من ئەڵێم هێشتا نیوەی چەکەکانی خۆی بەکارنێناوە بە دڵنیاییەوە پێ دەڵێم لەسەر وەرەقەشی سەلمێنین یاریەکی زۆر هاوسەنگ ئەکات ئەیەوێت لە ڕێگەی هاوسەنگی یاریکردنی بەرگری و ناوەندەوە هاوکاری هێرشبەری بکەن بەڵام بەرگری و ناوەندی لەدەست نەچێت بۆی پاڵەوانەتەکەی لەدەست نەچێت چونکە کۆمەڵێک یاریزان هەیە لە ریزی پێشەوە بە بەردەوامی یاریان پێ بکات من دڵنیام هەموو یاریێک دوو گۆڵ و سێ گۆڵەکەن دڵنیابە بەڵام ئەڵێم چی ئەڵێم ئەیەوێت بە واقعیانە بیرکاتەوە نایەوێت سەرکێشی بکات بەم یاریزانانەوە سێرەکەی هێشتا سانچۆ بە هەموویەوە وابزانم جێمێ جێم شتێک یاری کردووە ڕاشفۆرد هێشتا یاری نەکردووە فیلفۆدین هێشتا کەمێک کە ئەمانە بڵیت سانشۆ بڵێ فیلفۆدین باشترینەکانی یانەکانی خۆیان لەو لەو کاتە ئەسڵەن هەموو هەموو ئینگلتەرا بە وەسفی مانچستەر سیتیەوە باسی فیل فۆدین ئەکەن کە ئەم ئەستێرە گەورەی تیا دروست بوو ئینگلیزییە بەروبوومێکی گەورەی وڵاتە ئەمە هێشتا ئەمە لەلایەنی کێوە لەلایەن ئینگلتەراوە کەوابێت ئینگلتەرا زۆر زۆر بەقوەتە بەڵام ڕێڕەوەکەشی تا ڕادەیەک ئاسان بوو ئەمە لە ئینگلتەرا کەم ناکاتەوە بەڵام ڕێڕەوی ئیتالیا بڵێن و نەڵێن قورس بوو نەمسا تا ڕادەیەک ئیعتیادی و بەڵام لەگەڵ دوای ئەوە بەلجیکا لە دوای بەلجیکا ئیسپانیا ئەمە ڕێڕەوێکی تا ڕادەیەک بڵی قورسە بەڵام ئیسپانیا ئیتالیا هەر لە هاڵێ مانگەشە و سەر لە ئێوارە دیارە ئیتالیا بە ڕێکخراویەکەی بە عقلێتی مانشینی بە یاری پێکردنی یاریزانی زۆر گرنگ لە ناو یاریگاکەیە بە جێگیرکردنی پلان پێش دەستپێکی یۆرۆ جێگیرکردنی پلان و جێگیرکردنی سیستمی یاریکردن ناوەکان تەنها لە یاری سێیەمەوە ڤێراتی دەستپێکرد لە شوێنی لۆکاتێلی و گۆڕانکاری پێکرد ئەوەش قسەی لەسەرە قسەی لەسەرە لۆکاتێلی بێت تۆ لە هەندێک لاوە بەهێزتری ڤێراتیش بێت لە هەندێک لای ترۆ بەهێزتری بۆ وەرگرتنی باڵانس پێویستت بە ئەزمموی ڤێراتی هەیە تاوەکو حەماست و گەنجێتی لۆکاتێلی ئەمە بۆچوونی مانشینیە لە خوێندنەوەی بۆ بارودۆخی یاریەکە لەگەڵ ئەوەشان ناوەندێکی بەهێزت هەیە کە سەرکردایەتی جۆرجینیۆیە یاریزانێکی ئیرتیکازی سەردەمیانەیە مستحیلە مدەڕبێکی دۆمە لە ناو یاریگا. تەوجیهی یاریزانە ئیشارەت بۆ یاریزانەکە بۆ دکتۆر ئێمە تۆزێ بینەری ئێمە کێشەی تێگەیشتنی هەیە بۆ جۆرجینۆ یانی زۆر کەس باس لەوە کە ئەو کارەی جۆرجینۆی کە لە یاریە یانی من خۆم ئەگەر کارێکی سادەیە بەو شێوەیە بێ کارێکی زۆر سادەیە برایەکی خۆم هەیە هاندەرێکی سەرسەختی تانگۆیە یانی لە مێژە مێژووی تقریبا لەوە چێ 25 ساڵی سەیرکردنی یاریمان هەمووی ڕکابەری و خۆتەزانی چۆنە ڕکابەری نێو ماڵ و سەیرکردنی دوو کەسی یاری کە دۆڵە ئەڵێ جا ئەڵێ بەخوا بمخە جۆر شوێنی جۆرجینۆ لە جۆرجینۆ جوانترەوە لەو بووەکەم لە ساحەیە کاک بەس محەممەد ئێستا تۆ لە وەسفەکان یانی بەبێ لایرادی کە ئەمە هەبێت تۆ یەکسەر باسی ئەمە کرد کە جۆرجینۆ گرنگی چییە گرنگی چییە کارەکەی زۆر ئاسانە ناو یاریگا بەڵام زۆر قورسە بتوانانی بە بەردەوامی ئەوە جێبەجێ بکەی جێبەجێکردنەکەیشی ئێمە قسەیەک هەیە ئەڵین مەسەن بەستنەوەی هێڵی بەرگری بە هێڵی ئەو قسەیەکە ئۆتۆماتیکیان ئەو شوێن هەر ئەو ئەوەی شاکە بەڵام چۆن بتانی لە چ کاتێکە تۆپ بگۆڕی بۆ لاکان ینی مەبەستمەیە تۆپ ئاراستی تۆپ بگۆڕی لە چ کاتێک بتێ یاری هێورکەیتەوە لە چ کاتێک بتێ یاری خێرا بکەیتەوە ئەمە بەدەست جۆرجینیۆیە بەدەست کەسی تر نیە نە بەدەست ڤێراتیە نە بەدەست ڤارێلایە بارێلایە بەدەست هیچ کامیان نییە. لە چێڵسیش من وام بەڵێ بەڵێ لە چێڵسیش وتم یانی ئەم کانتی کانتی با بوتم قسەی دوای کانتی کانتی لە چێڵسیە هەنگاوێک بۆ دوو هەنگاو لە پێش ئەوەیە کە یاریزانی ژمارە حەوتی پێوترێت بۆ کانتی ینی ژمارە نەک ژمارەی ڕقم حەوت ژمارە ژمارە حوتە لە پێش جۆرجینیۆ کە لە پلانە کە سیفەتێکی هێرشبەری زۆرترە لە جۆرجینیۆ جۆرجینیۆ سابتە جۆرجینیۆ هەموو دەستپێکێک ئەبێ لەوە بێت هەموو خوێندنەوە و هەموو بیرۆکەکان سەرەتاکانی لە جۆرجینیۆ دەست پێ دکتۆر هەر بۆیە هینیش ئێنریکیش بۆسکێسی هێنایەوە بەڵێ و کردیشی بە بەڵێ. کە کاپتن بەس لەبەر ئەو بەڵام خاڵە بەڵام بەس بە کەمتر جوڵە ئەویش کاک بۆ دانەر بۆسکێس من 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 هەر لە بەرنامەکانی تەلەڤیزیۆنا باس کردەوە بوونی ڕۆدری لە بۆسکێس گرنگتر بوو. بەڵێ بەس بۆسکێسیش چونکە پشتگیری ڕۆدریە کرد من بۆ خۆمە مد حەقە زیاتر بوار بە تیاگۆ ئەلکانتاراش تیاگۆش بە بەڵێ بەڵام نازانم ئێنریکی ئایا هەستیە کرد تیاگۆ شێوەی یاری خاوەکاتەوە و پێدری و کۆکی خێراتر یەکەن بەس ئەو لەگەڵ کاک دیانەر بۆسکێسا ئەو یاخود پشتیوانی بۆ ڕیزی پێشەوەی کە تۆ پێویستیەکی زۆر بەڵێ زۆر گرنگە پێدری کە ئەتی پێدری و تیاگۆ پێدری ئەتوانن بکەن تا دکتۆر بە وێنەی من بە وێنەی میسی ئەمبینی پێدری بەڵام تۆزێ وەلەو میسی کەس نازانێت لە کوێ یاریەکا بەس پێدری میسیەک بوو بەس دوو هەناو لە دواتر یعنی بەڵێ. مێسی ئاوا یاری ئەکا بە بەردەوامی ئەم مەنتیقەی وەکو تۆپی دەست یاری تۆپی دەست ئاوا یەت و ئەڕوا پێدری نە پێدری لەبەر دەمی بۆسکێسە بەم شێوەیە یاری ئەکرد یعنی وای کردبوو پێدری زۆر کەس یان زۆر برادەری خۆمیان ئەوە بە جدیتان کاپتن باسی پێدری ئەکەن پێدری چی کردووە کوا گۆڵی وتم بابە گۆڵ چییە هەندێ یاریزانەیە لە ناو یاریگایە ئەمانە کاریگەرە چاوێ بە بەردەوامی لەگەڵ ئەو یاریزانەیە جوڵە یعنی من کاتێک کە تۆپ کامێرا چۆ سەر کامێرای عام کامێرای گشتی و یاریگاکە سەیری پێدریمە کرد چی ئەکا یعنی ئەم کوڕە کارێکی کرد هەم بۆسکێس ئاسوودە بێ و هەم کۆکێش بزانێ بچێتە کوێ یعنی شێوازێکی مامەڵەکردنی پەیڕەوە کرد ڕێک لویس ئینریکی قسەیەکی زۆر جوانی کرد وتی لە تەمەنی پێدریا تەنانەت ئینێستاش زۆر شایستەیەکە زۆر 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 شایستەیەکە ئیتر باسی جۆرجینیۆ بگەڕێ بگەڕێنەوە بۆ لای جۆرجینیۆ ئیتر تۆ پێکهاتە بەهێزەکەت لە لە گۆڵپارێزەکەتەوە جێگیری مستەوای بەرز لە بەرگریکارەکانتەوە ڕاستە جارجارە من هەمیشە تیپێک کە هیلاک ئەبێت کە فشاری زۆرەکات مەجال ئەیە لە ناوەڕاستی یاریگای خۆیان هەناسەیەک وەرگێتەوە تیپی بەرامبەر کۆنترۆل کۆنترۆل بکەم حاوەلەی جێبەجێکردنی پلان بکە بەڵام کە وەستا بووی لە ناوچەی سای خۆتا سیستمی بەرگری و سیستمی دابشکردنی یاریزانەکانت ڕێک بوو دیسان ئەڵێنەوە زۆر قورسە بڕینی ئەمە لە لایەن ئیتالیاوە جارجارە جێبەجێ کرا لەگەڵ ئەوەشە گرنگترین یاریزان کە لە دەسیە هەچەند ئێمرسن نەیهێشت ئەو کەلێنە دەرکەوێت سپینازۆلا یعنی ئەتوانم بڵێم ئەستێرەی دەرکەوتوی ئەم پاڵەوان یۆرۆ سپینازۆلا لەواچی خەڵک بڵێ بەرگریکارێکی لای چەپ چۆن ئەم دووجار دووجار باشترین یاریزانی بێت دکتۆر لەواچی باس بکرێ سیانی هەند هەندێک جەماوەر بڵێ چۆن ئەم ئەم یاریزانە ئەگەر دیقەتی هەموو یاریەکانی یۆرۆ بیتەوە نەک بەرگریکاری لای چەپ بوو هەر ڕێک وەکو جەناحێکی چەپ مامەڵەیە کرد لەگەڵ ئەوەشە لە هەموو حاڵەتە بەرگریکارەکانە لەگەڵ کلینی و بۆنوچیا بوو یان لەگەڵ بەرگریکارەکانی دا ئیچێردی بە هەچ کاسێک یاری کرد بە هەندێک جار گۆڕانکاری کرد بەهۆی ئەوەی کە کلینی تووشی پێکانێک بوو لەبەر ئەوە ئیتالیا زۆر بە ڕێکخراوی ئیتالیا زۆر بە فکرێکی سەردەمیانە ئیتالیا زۆر بە واقعیانە مامەڵە لەگەڵ هەڵبژاردەکانی ترە ئەکات یعنی قورسایی بینی لاخ لەگەڵ نەمسای قورسایی نەبینی. با قورسایی بەڵام بەڵام گۆڕانکاریەکانی کرد سێرەکەی بەڵام بەلجیکا بەخوا کاک دانەر بەلجیکا من لە یاری پرتتوگالەوە تێبینی زۆر زۆرم لەسەر ئا بەس دکتۆر ئیتاڵیا بەلجیکای وەکو تورکیا لێکرد یعنی تورکیا پێش پاڵەوانێتیەکە هەموو ماون تورکیا وا و تورکیا ئیتاڵیا وای لە تورکیا کرد هەر ڕوخان هەر دوای ڕوخان لە دویارەکەی کە خۆی نەگرتەوە. ئیتاڵیا من و حەمەد لێرە باسمانە کرد بەلجیکا هەڵبژاردەیەکی بە تەمەنە ئیتاڵیا ڕێک پێی وتین ئەم هەڵبژاردەیە بە تەمەنە بۆیە ئاوای لێکەم یعنی وا بەلجیکای لەبەرێک هەڵوەشابوو شانبەوە یاریزانەکانی بەلجیکا خۆشیان نەیانەزانی ئایا چی بکەن ئایا ڕوو بکەنە ڕایەنەرەکەیان داوای لێ بکەن شێوازەکەی بگۆڕێ ئایا یاریزانی کە بێتە ناوە ئایا ئەم یاریزانانەی کە لە ناوەن خۆیان هاوکاریە بکەن نیان ئەزانی چەنێک کە یاری ئەبینی کاک دانەر قەت دیقەتت داوە هەڵبژاردەیەکی ئەوروپی لە بوونی فشارێکی زۆرە تۆپ دوورخاتەوە هەڵبژاردەی بەلجیکا لەگەڵ پرتوگال ئەوەی کرد ئەوە ینی ئێمە ناڵین ینی ئەو فشارە زۆرەی پرتوگال ئەو فشارە زۆرەی پرتوگال و ئەو پێویستی بەدەستهێنانی بردنەوەی یاریە و سەرکەوتن بۆ قۆناغی داهاتوو وای کرد بەڵام بەڕای من بۆ تۆپی پێی سەردەمیانە جوان نییە هەڵبژاردەیەکی پڕ ئەستێرەی وەکو بەلجیکا بەرگریکار تۆپ تۆپ پێشەنگی فیفا بیت تۆپ دوور خەیتەوە خۆ هەر ئەتوانی بە سیستمێکی دوو پاس سێ پاس بگەیتەوە لای هێرشبەرەکە و بتوانی کۆنترۆڵ بکەیت ئەمە ئەمە شتێک بوو بوو بە بوو بە خاڵێکی لاواز دواتریش ئیتالیا ئەتوانم بڵێم سوودی لەو بارودۆخە وەرگرت. باش دانر گیان با بچمە لای ڤیدیۆی هاندەرانی دهۆک و سلێمانی و دواتر گفتوگۆکەمان لەسەر ئیتالیا و هەروە دواتریش ئینگلتەرا بەردەوامی دەبێت ئایزان با پێکەوە بینەری ڕاوبۆچوونی بینەران بین لە دهۆک لە سلێمانی. بۆ یاریەکەی ئیتاڵیا و ئینگلتەرا ئیتاڵیای باتوانێت دوو بە یەک لەبەرەوەی لە یاری دەوری 32 لە دەوری یەکەمە ئیتاڵیا هەر سیارەکەی بردەوە تا سیاری دۆڕاوی نییە و تعادلیشی نییە بۆ هەر پێشبینیەکەم ئیتاڵیا بیبات. ئینگلتەرا چەند بە چەنەی باتەوە؟ دوو بە یەک یاریشەکان لە ئاستێکی بەستەوە مستەوای بە قوتان پێم وایە تەوەڵ بە ئەرجەنت بە ئیتالیا لێیە ئینشەڵا. پێشبینیەکەم ئینگلتەرا بیباتەوە. وەڵایی ئینگلتەرا بە پێی ئەو یاریانە یاریەکی باشی ئەنجاماوە تا ئێستاش ئەوەی لە ساحەی ئینگلتەرا کرابێ هیچ فیرقەیەک بۆی نەوەستاوە. ئینشاڵا یەک بە هیچ بۆ ئینگلتەرا. بەڵێ وەڵا بەپێی بۆچوونی خۆم هەستەکەم ئینگلتەرا بیباتەوە وەڵا دوو بە یەک بەڵێ وەڵا زۆرتر ئینگلتەرا بەڵێ ئیشەڵا سەرکەوتوو بێ. لە واقیعا هەردووکیان چۆن ئەڵێی وڵاتێکی بەهێزن لە بواری وەرزشا بەس بە تەسەوری من ئیتالیای بات دوو بە یەک. ڕاستە یانی پێشبینیەکان هەمووی چاوەڕوان نەکراوە بەس ئیتالیا باشترە بینرێ بە تەوەقوعی من. پێشبینی من بۆ یاری سبەینێ لە نیهایی یۆرۆ ئینگلتەرا دوو بە یەک ئەیباتەوانێ ئەم پێشبینی ئەمەش خۆ ڕاست نییە ڕاستە بڵێ بەس بە حکومی کە یاریزانەکانی دەوری ئینگلیزی زیاتر بەتواناترن چێژی زیاتری یاریان هەیە متعەی زیاتریش بەخشن بە یاریەکە و هاندەرانی زیاتر حەزیان لە یاریەوانە هانی ئەوە ئەبێ بە هاندەرێک بۆیان کە باشتر یاری کەم وەک لە ئیتاڵیا ئیتاڵیا یاریشی وا جوانیان نییە بەڕای من وەک یاریزان ئینگلیزی کە ئەو هاندەریان بێکە یاریەکە بردنەوەنی ئیتاڵیا بە حکومی ناڵێم ئەوەی کە لە دەوری ناخۆی خۆیانە خولی ناخۆیی ئەوەیان نەبوو کە وەکو دەوری ئینگلیزی متعەیەکی یاری خۆشیان جوانیان هەبێت سەرباری ئەوەش کە دەوری ئینگلیزی یاریزانی باشی تیا و ئینگلتراش فترێکی زۆرە کە نەچووتە نیهاییەوانێ ئەوەش هاندەرێکی باشە بێ کە ئەو یاری کۆتایی بەرنەوانێ. ساڵت حەشتیا و نۆتا و حتا یا بەردیار بۆ ئینگلیز دیفاعیت کە تاپە درێژ کەت ئیتالیا بێت مکومییا دیفاعی بکەت سەر خەلەتیەکی مەساکیری پشتی هاتنا مانشینی و گاریتی ئەڤ هەردووکا جیوازیەکا کەدی و هەردووکا جەماعیا هەی و هەردووکا زڤر نشێن بێنە پشتێ مەنافذا بگرن گۆڵێ تۆمار نەکەن ژبەر هەندێ پێشبینی گەلەکا بزەحمەتە بەس دیتنا من وەس من یاری خر دیتین ئەس نسبەکا کێم دەمە ئیتالیا ئیتالیا دێ شێت سەرکەفتنێ دەست خو ڤەینیتن ناک و ئینگلیز چنینە ڕاستە ئەل مەلعەبا خو ئەڤ. 55 ساڵە نەچووە یاریە کۆتایی گەلەک گرنگە بەس لێرە سەربۆر ژی گەلەک گرنگە دەبێژە ئینگلیزی ناوێکی مازنە بەس هەمی گاوا سەربۆر هاریتە ناکەتن. ملعب ويمبلي وجمهور انجليزا و او جي دي بلكو يهاريكار بتن كو انجليز ببن هەگەر بە کەمستەوە و ئەدا ئیتالیا گەلەک گەلەک جانتر یا کری حەتانوکە و 360 دەرەجە ژی شێوەی یاریە خو خریا گوهارتی ئەو ئیتالیا جاران نەمایە ئەنوکە مەزیجەکی کورە شامیلەت کەن و دفاعیەکە قویە و ئەو پێ ناوودەنگ و هجومەکی گەلەک ئەو دی و هەجمات مرتدە هەین قوی یعنی لاعب زیرەکت هەین في ئەس پێشبینی دکەم یعنی ئیتالیا دێ بتۆلێ بەتەن. ئیسپانیا چانس ناینا ئەگەر تڤیا بۆ ئیسپانیا بروایە بەس پا چانسێ ئیتالیا هات ئیتالیا بسەر کەت ئەز بژم لازمە ئیسپانیا و ئینگلیس هات بانە دماهیک یاریە دماهیکێ بەس پا ئیتالیا بسەر کەت ئیتالیا ژیا خراب نییە یا باشە تیمەکە گەلەکە بهێزە دەستپێکی دە هەردوو گەلک وەکی عەرەبی بژم حەزەر کەن و هەردوو تیم ژی گەلک بهێزن بەس بە پێشبینیا من دە ئینگلیز بەتن احتیمالە ئێک سفر یان دو ئێک یان ژی بچنە پەنەرتیە. خودی هەردوو دی دیفاعی کەن بەس متە دیفاعی ئیتالیا پێگوتی نەمای خۆزانن و ئەف لعبە لعبەکە مەسیریە یعنی بژمەتە ئینگلیز و ئیتالیا هەردوو دو قوت کەن چکۆ چ ئیدگەشتە مەرحەلەکە دەرەجە وی دەرەجێ ببەن بجا لعبت هەردوو کات قوینە بەس بژمەتە نۆتۆنە سەدی دی ئیتالیا بەت یاش متوقع عدد نوچە باژی وەگیریژی قەدەمە. ئینگلتەرا ساڵا 1966 هەتانۆکە تەقریبەن چ بتۆڵێ مەزن نەبرینە بەس ئیتالیا 2006 کاس عالەمێ بری یۆرۆ 2012 گەشتە نیهایی و ئەف ساڵە دەوریوی گەلک قوت بوو و لاعبێتوی پترین گۆڵێ کری لیۆڕێوەدا احتیمالێکی مەزن هەیە تەقریبەن دوو سفر دوو ئێک فایدە بیت و زەحمەتە ئینگلیز بەتن چکە مدەڕبێوان نە هەندی نە ئەو مستەوایە مانچینیە یعنی مانچینی مستەوای گەلک بلندترە لە ڕووی تەکتیکیەوە. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێ هاوڕێیانم گرافیکی تایبەت بە ئیتالیام بدەنێ و دواتر لە ڕێگەی قسەکردن لەسەر ئیتالیاوە دەچمە لای دانەر. دانەر گیان سەرژمێری ئیتالیا وەرەگرم لە یۆرۆ ئیتالیا لە یۆرۆ وەکو سەرجەم هەڵبژاردەی ئینگلتەرا بێگومان شەش یاری کردووە کە دوانزە گۆڵی تۆمار کردووە و سێ گۆڵی لەسەر تۆمار کراوە ئیمۆبیلی و چێزا و ئینسینی و پیسینا بە تۆمارکردنی دوو گۆڵ گۆڵکاری هەڵبژاردەکەن و حەوت کارتی زەردیشی بەڕوودا بەرزکراوەتەوە بەبێ ئەوەی کارتی سووری هەبێ و تەنها یاری ئیسپانیاشی گەیشتۆتە لێدانە یەکلاکەرەوەکان بە کاتی زیادکراویش لەگەڵ نەمسا یاریەکەی بردۆتەوە و سەرجەم یاریەکانی تری سەرکەوتنی بەدەستهێناوە. بەڵێ. ئامادەکاری ئیتالیا وەکو خیتام لە سەرەتاوە ئێمە باسمان کردو وەکو خیتام ئامادەکاری و گەشتنی ئیتالیا بۆ یاری کۆتایی و ئامادەیی ئەم ئەرقامانە شیاوی ئەوەن بە ئیتالیا و چ شتێک لەبارەی ئیتالیاوە هەڵدەگرن بۆ قسەکردن لەسەری؟ بەڵێ. کاتێک ئەو ژمارانە ئەبینین کاک محەمەد، بۆمان دەرەکەوێت کە هەڵبژاردەی ئیتاڵی هەڵبژاردەیەکی هاوسەنگە، لەبەرئەوەی گۆڵی زۆر کردووە و گۆڵیشی لەسەر تۆمار کراوە. ئەمە ئەوە نییە ئەم هەڵبژاردەیە گۆڵی لەسەر تۆمار نەکرابێ بڵێین ئەم یارییە بێ بە تاقیکردنەوە وەک ئەوەی یارییەکەی دانیمارک و ئینگلتەرا کە ئێمە لێرە لە ستۆدیۆ باسمان کرد و ئەو ژمارە گۆڵە زۆرانەش کە ئیتاڵیا تۆماری کردووە و هەمووشی تەنها یەک یاریزان یا دوو یاریزان نییە بەڵکو کۆمەڵی یاریزانە، ئەمەش پێمان ئەڵێ کە هەڵبژاردەی ئیتاڵیا سیستەم و شێوازی یاریکردنی گۆڕاوە، یاریکردنی گۆڕاو پێمان ئەڵێ کە چەند یاریزانێک توانای ئەوەیان هەیە گۆڵ تۆمار بکەن، تەنها یەک یاریزان نییە پیپۆ ئینزاگی بێ یاخود ڤێرا بێ یاخود ڤێری بێ یاخود سکلاشی بێ یا هەرچ ناوێکی تر بێ پاولۆ ڕۆسی بێ و کێ بێ کێ بێ، بەڵکو ئێستا ئیتاڵیا بە شێوازێکی تر یاریەکە و گەواهیدەری ئەوەش ئەوەیە کە دوانزە گۆڵیان تۆمار کردووە، یان لە پاڵەوانێتییەکی ئاوهادا هەڵبژاردە لە مۆندیالا دوانزە گۆڵ ناکا یانی هەڵبژاردەی ئیسپانیا مۆندیالی 2010 بردەوە بە هەمووی هەشت گۆڵی تۆمار کرد هەڵبژاردەی ئیتاڵیا ئێستا لە یۆرۆیا توانیویەتی دوانزە گۆڵ تۆمار بکا ئەمە پێمان ئەڵێ کە هەڵبژاردەیەکە بەرەو پێشەوە ڕوا خێرا یارییەکە و یاری کراوەش ئەکات و یارییەکی خۆش پێشکەش ئەکا لە بەرامبەریشا وەک وتم هەر لە سەرەتای بەرنامەکانیشەوە چەند جار من وتومە خراپترین هەڵبژاردە ئەو هەڵبژاردەیە کە گۆڵی لەسەر تۆمار ناکرێت چونکە ئەو ئەو تامەی تاقی نەکردۆتەوە کاتێک گۆڵە لەسەر تۆمارەکرێ چی ئەگوزەرێ تیمەکە چی بەسەرە هێڵەکان چیان بەسەرە یاریزانەکان چیان بەسەرە کێ سەرکردایەتی ئەم تیپە ئەکا کاتێک کە تۆ گۆڵە لێکرێ و بە گۆڵ لە دواوە بی ئیتاڵیا ئەمەشی تاقی کردۆتەوە گۆڵی کردو و گۆڵی لێ تۆمار کرا و گۆڵی کردۆتەوە واتە ئیتاڵیا هەڵبژاردەیەکە بە هەموو پێودانگێ لە نێو بازنەیەکا لە نێو چوارگۆشەیەکا هەڵبژاردەیەکی پێرفێکتە بە ناوی یۆرۆ وەک پێشتریش ئێمە باسمان لێ کرد حەمە گیان بە درێژایی مێژوو سێ هەڵبژاردە بۆ کاتێک لە پاڵاوتنەکانە لە یاریە دۆستانەکانە لە چیا چیا زۆر زۆر خراپن ئاساییە بەڵام کاتێک ئەچنە پاڵەوانێتیە گەورەکانەوە گێڕێکی قورس هەیە ئەو گێڕە ئەگۆڕن. ئیتاڵیا یەکێکە لەو سێ هەڵبژاردەیە کە دوانەکەی کەش بێگومان ئەڵمانیا و بەڕازیلن و زۆرترین نازناوی مۆندیالیشیان هەیە بەم سێ هەڵبژاردەیە. ئیتاڵیا توانی لەم پاڵەوانێتیەدا زیاتر بێت لە ئەڵمانیا چونکە ئەگەر بەو شێوەی کە هەموومانەمان زانی و دامان نابوو سەرەڕای زۆر خراپی ئەڵمانیاش بەڵام ئەگەر ئەڵمانیا ئەو بەربەستەی ئینگلتەرای تێپەڕانایە ئێستا لەوانە بوو ئێمە باسی ئیتاڵیا و ئەڵمانیامان بکردا بەڵام بە پێی ئەوەی کە ئینگلتەرا هەمیشە لە یاری کۆتاییە قەت نەدۆڕاوە بۆیە ئێستاکە توانی بەربەستی ئەڵمانیا ببڕێت کارەکەی هێندە قورس نەبوو سەرەڕای ئەوەی دانمارک دووچاری ئاستەنگی زۆریشی کردەوە بۆیە لەم لا ئەگەر هاوتایان کەین، هاوسەنگیان کەین، پاڵەوانی مۆندیالی 1966، پاڵەوانی یۆرۆی 1968 ئێستا ڕووبەڕووە بنەوە، دیارە مێژوو بۆ ئیتاڵیا زیاتر قساکە و دیارە مێژوو زیاتر بۆ ئیتاڵیا بڕیارەدا ئەگەرچی ئەگەرچی هەردوو هەڵبژاردە لە ئێستایا هەردوو هەڵبژاردە سەردەمێکی نوێ و ڕاهێنەرەکانیشیان هەردووکیان خەونی ئەوەیان هەیە کە نازناوەکە بەدەست بێنن، بەڵام زیاتر فۆکسەکان زۆرتر لەسەر ئیتاڵیایە، وەک پێشم وتی لە بەرنامەکانی پێشوە چۆن ئەم بەیانییە هەموو دونیا بە هاڵێ بە یار و نەیارەوە ئەوەی کە ڕقیشی لە میسیە لە ناو خۆیا ما مەلایکەتەکەی سەرم شانەی پێوە دەیەڵە دەی بە مەلایکەتەکەی لا بڵێ پێی خۆش بە میسی بردیەوە ئا ئەم لاو ئەولا ئێستا بۆ ئیتاڵیاش ئیتاڵیا بووە بە حەزێکی گلۆباڵی. ڕاستە ئینگلتەرا هەڵبژاردەیەکی گەورەیە. بیرتە لە بەرنامەیەکا پێم وتی وتم ئینگلیزەکان ئەمەنە لووت بەرزن دایمەی خوا خۆیان لە سەروو هەمووانەوە بین قاتیان لە بەرا بۆین باخ و خۆیانین کردووە وەکو تۆ نا ئینگلیزی وەکو تۆماس شێڵبیۆمانە ئەم لووت بەرزیە وای لێ کردبوون دکتۆر گەورەترین غەدریان لێ بکرێ لە مێژووە قەت هیچیان نابردەوە بۆیە ئینگلیزەکان دایم خەمی ئەوەیان نەبوویان ئێمە یاسای تۆپی پێمان داناوە ئێمە پاڵەوانێتیمان کردو ئێمە چی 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 بەڵام چونکە هەر خۆیان بە گەورەترەزانی کێشەکەیانەوە بوو تۆپی پێ لای من بە بۆچوونی من تۆپی پێی خەڵکە سادەکەی خەڵکە سادەکەی ئەبێ خەڵکی ئاسایی تەماشای تۆپی پێ بکە ئەبێ خەڵکی ئاسایی یاری ببینێ ئینگلیزەکان ئەم شتیان نەبوو ئینگلیزەکان هەمیشە خۆیان تۆزێ لە سەرو هەمووانەوە بین بەڵام ئیتاڵیا نا، ئیتاڵیا وڵاتێکی کۆمەڵایەتییە، خەڵکێکی خۆشە، وڵاتێکە لە لە مێژووە، پایتەختێکی مەزنی وەکو ڕۆمایە بۆ کل الطرق تؤدی الی رۆما و لە لە مێژووی سەردەمە تاریکەکانی ئەوروپایا لە کەنیسەکان و لە کڵێسەکانەوە هونەر هاتەوە دەرەوە، لە سەردەمی ڕێنیسانس و لە سەردەمی شۆڕشی پیشەسازیدا جارێکی تر ئیتاڵیا ناوێکی گەورە بوو، بوونی داڤنشی و مایکل ئەنجیلۆ و گالیلی گالیلۆ و ئەم ناوە گەورانە لە مێژووە هەمووی کاریگەریانێ و لە ئێستاشا ئیتاڵیا وڵاتی فاشێن و وڵاتی خواردنی خۆش و وڵاتی جوان هەموو ئەمانە وا ئەکات حەمە گیان ئیتاڵیا ببێتە هەڵبژاردەیەکی گلۆباڵیزمی دکتۆر یانی بەبێ بەبێ ویستی خۆی خەڵک حەزەکا ئیتاڵیا بیباتەوە هاندەری ئەڵمانیایە هاندەری فەڕەنسایە هاندەری چوزانم ئیسپانیا ئیسپانیەکان ئیسپانیەکان دیارەکان دۆڕان لی زنریکی لە کۆنگرەی ڕۆژنامەنووسەکە ئەوتی هیواخوازم ئیتاڵیا بیباتەوە ئەو قسەی کە من لە ستۆدیۆیا بە تۆ بۆ لەبەرەوەی ئیتاڵیا ئێستا هەرەوە نییە محەممەد ئیبراهیم و کۆمەڵێ برادەر لە سلەیمانی هاندەرین یاخود لە ڕۆمایە لە تورکیا لە بەغایە لە کوێ نا ئێستا خەڵک. چۆن خۆشحاڵ بوو بۆی میسی نازناوەکە بەرێ خەڵکیش خۆشحاڵە بۆی ئیتاڵیا بیباتەوە لەم لاوە ئینگلیزەکان تووشی حاڵەتێکی هین بوون یعنی باشە بۆ بۆ سەرسوڕمان ئەمەیە جیاوازێکە ینی حەزی خەڵک بە بردنەوەی ئیتاڵیا من پێم وایە زیاتر بێ وەک لە ئینگلیز. دکتۆر ئەگەر کۆتاشت بڵێینەوە لەسەر ئیتالیانی دوای لە ئینگلتەراوە هەر پەیوەست دەبینەوە پێی لە ماوەی ڕابردووە یعنی ئیتالیا کەمترین ناوی هێنراوە لەگەڵ ئەوەی کە قورسایی خۆی هەبوو یعنی بە دوور ئەگەر من نمونەیەکە بۆ بێنمانێ لە 21 ساڵی ڕابردوو کە ئێستا 2021 لە بڵین لە بە درێژایی پاڵەوانێتیەکانی یۆرۆ هیچ هەڵبژاردەیەکی ئەوروپی ئەندە ئیتالیا نەگەیشتۆ بە یاری کۆتایی یۆرۆ کامە سێهەم جارە ئیتالیا دەگاتەوە بە یاری کۆتایی یۆرۆ 2012 و ئێستاش یۆرۆی 2020 جارێکی تر گەیشتۆتەوە بە یاری کۆتایی بەڵام یانی ڕەقەمی ئیتالیا و قورسایی ئیتالیا لە ئەوروپا لەم ماوەیەیە هێندە بە قورسی ناوی نەهاتووە. پێت وابێ هۆکار چی بێ؟ و ئایا ئێستە ئیتالیا گەیشتۆتەوە بەمە جیاوازە لە ئیتالیاکانی ڕابردوو یاخودەوەتا هەر ئەم گوژمەیە کە چەند ساڵێک دوای چەند ساڵێ دروست دەبێ و ئەمەیە ئامانجەکە. خۆی تۆ بڵێین و نەڵێین هەموو هەڵبژاردەیەک جیلێکە بەڕێوەی ئەبات لە لوتکە ئەو جیلە نامێنێت تا جیلێکی تری بۆ دروست دەبێتەوە. بەڵام من ئەیگەڕێنمەوە بۆ ئەو شۆڕشێک کە کردیان لە دوای سەرنەکەوتیان لە جامی جیهانی 2010 ینی یەکێک لە ینی ئەڵێن لە نەکسەکان ئەوە بوو لە ینی خەفشتە خەفەتبارەکان بۆ هەموو جەماوەری تۆی پێ نەک بۆ ئیتالیەکان خۆیان ینی ئەمە ئەتوانم بڵێم لێدانێکی زۆر کوشندە بوو بۆ جەماوەری ئیتالی بۆ جەماوەری تۆی پێش ینی تۆ لە کوێ جامی جیهانی بەبێ هەڵبژاردەی ئیتالیا لە دوای ئەمەوە ئیتر گرتنەدەستی مانشینی و ڕێکخستنەوەی ڕیزەکانی هەڵبژاردەی ئیتالیا و دروستکردنی بەرنامەیەکی دیاریکراو، داڕشتنی پلانێکی دیاریکراو، یانی سەیرێکی زۆر بە ئاسانی. لەگەڵ ئەوەشا من ئەڵێم بوژانەوەی دەوری ئیتالی ئەمە گەورەترین کاریگەری هەبووە. هەمیشە ئێستا بە هەمان شێوە ماوەیەکی زۆرە یانی ئێستا بڵین و نەڵێین خولی ئینگلیزی لەم دە ساڵەی ئەخیرە خۆشترین و بەتام و چێژترین و بەهێزترین خولە سێرەکەی خەریکە بەروبوومی خولی ئینگلیزی ئەوەتا لە لە بەرهەمەکەی لە بەهرەمەندی یاریزانەکانیایەتی یاریزانەکانی خولی ئینگلیزی ئێستش خولی ئیتالی کەوتەوە ڕێچکەی جارانی کەوتەوە ئەوەی کە ئەستێرە جیهانەکان بچن بۆی کەوتەوەی کە کێبڕکێکی بەهێز و تاموچێژێکی زۆر خۆش و یوڤانتس لە کێبڕکێ بێتە دەرەوە میلان و ئەتەر ناپۆلی ژمارەیەکی قورس بێت لەسەر هەمویانەوە ئەتڵنتایەک دوسێ ساڵ هاتووە بۆ بە بەڵا بۆ هەموو تیپەکان هەمووشی بەهۆی کێوە بۆی کۆمەڵک ئەستێرەی تازەی گەنجی ئیتالی ئێ تۆ ئەمەیە شۆڕشێکی گەورە لە تۆپی پێ وڵاتەکە تا دروستە بێ کە یاریزانی گەنج دروستکەیت و چاوی نادیەکانی جیهانی بچێتە سەر و بازاری کڕینی یاریزانەکانیش گران بێت بەچی بە یاریزانی بەهرەمەند کە تۆ یاریزانی بەهرەمەند هەبوو لە هەموو مەرکەزێکە کابێت تۆ پێکهاتەیەکی تۆکمە بەهێز دروستەکەی لە گرنگترین هەمووشیانە بوونی ستافەکەیە ستافەکە چەندێک جێگیر بێت چەندێک گونجاو بێت و چەندێک ڕاهات بێت لەگەڵ یاریزانەکانەوە چەندێک ینی ڕاهاتن و خۆگونجاندنێک لەگەڵ ستایلی یاریزانەکان و ستایلی یاریکردنەکە تا بیگونجێنی من ئەڵێم ئەمە زۆر بە تایبەتی لە کۆتا پاڵاوتنەکان و لە کۆتا یاریە دۆستانەکان جوانترین ڕنگدانەوەی یا هەتا بەو ڕیکۆردەشی کە ئێستا نازانم سی و چەند یاریە سیوسەیە بەرەو 34 و ینی ئینگلتەرا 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 ئەڵە یەکێک لە حەزە خۆشەکانی ئەوەیە جەماوەرەکەی کە ئەو ڕیکۆردەی ئەوان ینی ڕیکۆردەکەیان پێ ئەشکێنن ینی بۆیە بەردەوام نەبێ ینی زۆر سوورن لەسەرەوەی کە یاریەکە بینەوە بەڵام ئەوە حساباتی تر هەیە کە دواتر باس کرد لەبەر ئەوە ئیتالیا هەمووشە ئەو وڵاتە گەورانە و تیپە گەوران هەمیشە بە داڕشتنی پلان و بە لێکدانەوە و بە هەڵسەنگاندن و بە خوێندنەوەی بارودۆخ ئەگەنەوە چی ئەگەنەوە لوتکە و حسابات و کتاباتی خۆیانەکەن ئەوەیە کە ئێستا ئیتالیایەکە بینی کە ئەتوانم بڵێم ئەگەر کیلینی بۆنوچیش لاچن ئیکێربی و پاستۆنیش هەیە توانن شوێنی وان بگرنەوە بگرە لەوان باشتریش لەوا چێ نەک لەوان باشتر یعنی هاوشێوەی ئەوان و لە شوێنگرەوەی ئەوان یاریزان دروستە بێتەوە کە تۆ بڵێین بەرگری ئیتالیا هەر بەرگریەکی بەقوەتە لەگەڵ ئەوەشە جەمالیەتێکی زۆر جوان لە یاریەکەیانە تاموچێژێک و خێراییەکی زۆر جوان لە یاریەکەیانە هەیە بە تایبەتی لە ناوەڕاست بەرەو پێشەوە ئەو سێ یاریزانی ناوەڕاست بارێلا زۆر خێرایە زۆر یاری سەریع و جوانەکات بەرەو پێشەوە ئەڕوا کۆنترۆڵیشیان هەیە بەڵام کۆنترۆڵێکی کاریگەرانە بۆ پێشەوە نەک کۆنترۆڵێکی نێگەتیڤانەی ناو ناوەڕاستی یاریگا. ئەمە زۆر جیاوازە کۆنترۆڵ بکەیت سیستەمی یاریت بتوانانی جێبەجێکەی بە خێرای بتانی بەهۆی یاریزانە باڵە سەریعەکانتەوە بتانی تیپی تیپی بەرامبەر هێڵی بەرگرەکەی ببڕی ئەمە هەموو لە ئیتالیا هەیە کە ئێستا توانیوێتی بگا بەم قۆناغی کە ئێستا تیایە. بەڵێ زۆر باش دەچمە سەر ئینگلتەرا بەڵام پێش ئینگلتەراکە دەچمە ڤیدیۆی حاجیاوە و هەروەها کەلار هاوڵاتیانی حاجیاوە و کەلار بۆچوونیان لەبارەی یاری نێوان ئیتالیا و ئینگلتەراوە و دواتریش لە دانەرەوە شیکاری ئینگلتەرا دەست پێ دەکەین. بەڕای من دوو بە یەک بۆ ئینگلتەڕای دەبێ ڕاستە لانی ئیتاڵیای یعنی لانی بەرگری تۆزێک بەهێزترە بەڵام ئەگەر لانی هێرشبەرەکەش بینە سەری لانی هێرشبەرەکەی تۆزێک ئەساسترە لە یارەکەیدا پێم وایە بتوانێت زاڵ بێ بەسەر ئیتاڵیایدا چونکە لانی هێرشبردنەکەی زیاتر زاڵتر دەبێت وەک لە بەرگریەکەی. یاریەکانی ئەو یۆرۆی بە عام یاریەکی باش بوو ئیتاڵیا بە شایشتەی گەشتەوە شوێنەی کە سالیەتی فیناڵ بەڕای من ئیتاڵیا دەیباتەوە سێ بە یەک دەیباتەوە. ڕاستیدا بە گومانی من ئینگلتەرا دوو گۆڵ دەکا ئیتاڵیاش لەوانەیە گۆڵێک ئەنجام دات. ئیتاڵیا بەقەوەترە بێ ئیتاڵیاش دەیباتەوە یەک بە سفر. پێم وایە یارییەکە دوو بە یەک بۆ ئیتاڵیا دەبێت چونکە بە بڕوای من ئیتاڵیا بەهێزترە لە سەرەتای یارییەکانی یۆرۆوە بە بەهێزی هاتووە قەناعەتیشم وایە هەر بۆ ئیتاڵیا دەبێت دوو بە یەک بۆ ئیتاڵیا. وەڵی بە تەوەقعی خۆم یەک بە سفر بۆ ئیتاڵیا. وەڵی ئەوەندی متابعەی یاریم کرد بێ ئیتاڵیا لەوەتەی هەیە ئەنجامی چاوەڕوان نەکراوی نەبووە یعنی بە زۆری یەک بە سفر دوو بە سفر یەک بە سفر یەک بە سفر تا گەشتە کۆتایی بەو شێوەیە هێناوێتی. بە لێدانی یەکلاکەرەوە بۆ ئینگلتەڕا. پێت وایە یاریەکە چەند بە چەند دەبێ ئاست کامیان بەقوەتر دەبێ؟ وەڵاهی جا یاری ئینگلتەرا یاریەکی سەریعە و یاری ئیتاڵیاش بە زۆری دیفاعیە بەس من دەڵێم ئیتاڵیا. بەڕای من یاریەکە خۆم ئەنجامم دوو بە یەک داناوە بۆ ئینگلتەرا چونکە ئینگلتەرا لە ڕووی هێرش بەرەوە باشترە هەروە ئیتاڵیا ڕاستە دیفاعی باشە بەڵام جاروبار هەڵە دەکەن بۆیە پێشبینەکەم بۆ ئینگلتەرا دوو بە یەک. هیوادارم ئیتاڵیا بباتەوە پێشبینیش دەکەم ئیتاڵیا دوو بە یەک بیباتەوە چونکە یاریزانەکانی لاون و لیاقەیان باشە هیوای سەرکەوتن بۆ ئیتاڵیا دەخوازم. دوو گۆڵ بۆ ئینگلتەڕا و گۆڵی یەکەمیشیان بۆ ئیتاڵیا. قورسە پێشبینی کردن بۆ یاریی بەڵام بە بڕوای من پێم وایە ئینگلتەرا پاڵادەست بێ لە ڕووی هێرشبەریەوە بەڵام ئیتاڵیەکان دیفاعیان زۆر زۆر باشە پێم وایە یاریەکە بە ئاسانی گۆڵی تێدا نابێ بێ دەڕاتە کاتی ئیزافم هەر پێشبینی دەکەم ئیتاڵیا سەرکەوتوتر بێت سەرکەوێت بە سیارەکەیدا هەرچەندە لەوانەیە لە ڕووی یاریگاوە لە ناو یاریگایدا ئیتاڵیا ئینگلتەرا باڵا دەست بێ بەڵام پێم وایە ئیتاڵیا دەتوانێت ئەگەر بە لێدان یەک لای کەرەوەش بێ یاریەکە لە بەرژەوەندی خۆی کۆتای بێبێنێ. دوو بە یەک بۆ ئیتاڵیا. دوو بە یەک بۆ ئیتاڵیای لەبەر ئیتاڵیا لایەنی بەرگری زۆر بەهێزە و یاریزانی پێشەوەشی زۆر باشە بەدڵی من ئیتاڵیا ئەنجامەکە دەیباتەوە. لە ڕووی یاریەکەوە من بۆ خۆم وها پێشبێنی یەکەم کە ئیتالیا دوو بە سفر لە ئینگلتەرا بەرێتەوە چونکە ئیتالیا یانەیەکی بەقەوەتەوە چەندین کاسی هێناوە لە مۆندیال و لە ئەبتاڵەکانی کاسی گەورەی هێناوە بۆیە پێشبینی یەکەم دوو بە سفر بۆ ئیتالیا بێت. بەڵێ بەگشتی دیارە ئەو دوو هەڵبژاردەی کە گەیشتونەتە کۆتایی یۆرۆ دوو هەڵبژاردەی شایستە بوون هەر لەوەی کە سەرەتای پێشبینیەکان وابوو کە ئەنگلتەرا بەهۆی ئەوەی کە پێکهاتەیەکی گەنجی هەیە پێکهاتەیەکی نوێ پێکهاتەیەک کە تەواوی یاریزانەکانی پیشەگر و با بڵێی یاریزانی ناسراون لە خولەکانی ئەوروپا بە لەگەڵ ئەوەشدا بە هێڵێکی بەرگری بەهێزەوە کە تاوەکو ئێستا گەیشتۆتە کۆتایی یۆرۆ تەنها یەک گۆڵی لێکراوە هەروەها هەڵبژاردەی ئیتاڵیاش چاوەکان لەسەر ئەو نەبوو کە بکەن بە کۆتایی بەڵام توانیان بە شایستەی کۆمەڵک قۆناغی گرنگ و هەڵبژاردەی بەهێز بڕن بگەنە کۆتایی بەڵام بەگشتی بۆ پاڵەوان بوونی یۆرۆ چاوەکان زیاتر لەسەر ئینگلتەرا بە حکمی ئەوەی کە هەم پێکهاتەکەی بەهێزە هەم ئەو قۆناغانی کە بڕوێتی بە شایستەیی بڕوێتی لەگەڵ ئەوەشدا هێڵێکی بەرگری زۆر بەهێزیە کە ئەتوانم بڵێم تەنها یەک گۆڵی لێکراوە ئەمەش زۆر جار تیپێک کە بەرگری بەهێز بێت ئەتوانێ نازناو بات ئەمە ئەتوانی بڵێ ئەم پێناسەیە بۆ ئینگلتەرا لە ئێستا گونجاوە. پێشبینی یەکەم هەڵبژاردەی ئینگلتەرا بە ئەنجامی گۆڵێکی بێ وەڵام لە ئیتاڵیا بباتەوە و بێتە پاڵەوە. بە نسبەت یاریەکەی ئیتالیاوە، ئیتالیا لە سەرەتاوە یاریەکی جوانی ئەنجامدا، مستەهەق و بگاتە ئەو مەرحەلەی کۆتایی. دەستخۆشی لە ڕاهێنەرەکەی دەکەم، بەڕاستی ڕاهێنەرێکی زۆر بە ئەزموونە و ئیتالیا فەریقێکی لە مێژووە هەر فەریقێکی زیرەک بووە لە فەریقە نایابەکان. هیوادارم مەرحەلەیەکی باشی بڕیوە و هیوادارم لە کۆتاییشا ئەنجامێکی باش بەدەست بێنێ و کاسەکەیش بباتەوە. پێشبینیم ئەوەیە دوو بە یەک بیواتەوە لە یاریەکەی ئینگلتەرا و ئیتالیادا. پێشبینی کرابوو تیپ لەوان باشتر بێتە پێشەوە، بەڵام ئیتاڵیا هەر لە سەرەتاوە بە جوانی هێنای، ئاستێکی بەرز، شێوازێکی نوێ بە تەکتیک و هونەری بەرزەوە یارییان کرد، بەڵام ئینگلتەرا بە گومان و زەحمەتی سەرکەوت، بە تایبەتی لە چوارگۆشەی زێڕین ئەو پەنەرتییە گومانی لەسەر و قسە زیاتر هەڵەگرێ، بەڵام ئیتاڵیا بە ڕەنجەشانی خۆی، بە نەخشەی تازەی خۆی، بە شێوازی خۆی بە یاری کراوە گەیشتە کۆتایی و لە هەر ڕوویەک هەڵسەنگاندنی بۆ بکەی سەرکەوتن بەلای ئیتاڵیادایە. پێشبینیم ئەوەیە نەگاتە دەقەی زیادکراو ئیتاڵیا لە هەردوو شەوتا حەسمی کا و بیباتەوە. ئەم دوو هەڵبژاردەیە ئیتاڵیا و ئینگلتەرا کە گەشتونەتە نیهایی ئینگلتەرا تا ڕادەیەک ئەستێرەی باشی تایە یاریزانی باشی تایە ڕاهێنەرەکەی هەم باشە چاوەڕوان نەکرا ئینگلتەرا بگاتە نیهایی بەڵام ئیتاڵیا بە حوکمی ئەوەی چەند ساڵێکە دابڕاوە لە نازناو و کۆمەڵی ئەستێرەی تازەی هەیە ئیتاڵیا ئیتاڵیا چاوەڕوان نەوەکرا بگاتە نیایی بەس ئیتر وارحاڵ کۆمەڵە یاریزانی باشی تیا بوو کە کەشتە نیهایی پێم وایە لە ڕووی جەستەی و لە ڕووی یاریزان و ئیتاڵیا ئینگلتەرا باشترە بەڵام منۆک و خۆم حەزەکەم ئیتاڵیا بواتەوە بێشبینیشم بۆ یاریەکە دوو بە هیچ بۆ ئیتاڵیا. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێ دانر گیان لە گرافیکی ئینگلتەراوە دەست پێ دەکەم و دێمەوە لاو بێگومان ئینگلتەراش بامان شێوە گەراوکارانم گرافیکەکەمان بدەنەوانێ ئینگلتەراش بامان شێوە شەش یاری کردووە و ڕێژەی گۆڵی دە گۆڵی تۆمار کردووە و تەنها گۆڵێکی لەسەر تۆمار کراوە گۆڵکارەکەی ئینگلتەرا هاری کەینە بە تۆمارکردنی چوار گۆڵ ئەگەرچی وەکوی دکتۆریش باسی کرد ڕەحیم ستەرلینگ پشکی شێری سەرکەوتنەکانی ئینگلتەرای بەرکەوتووە پێنج کارتی زەردیش بە ڕووی یاریزانانی تاو ئینگلتەرا بەرزکراوەتەوانێ سەرەتایەکی ئیتالیا و دەست پێکرد لەبارەی ئەوەوە ئایا ئینگلتەراش بەم بەم ژمارانەی بەم ئەرقامانەی هێناوێتی بەم ئامادەیی کە هەیەی ناتوانێت بیسەلمێنی کە تیپێکی تەواو ئامادەیە بۆ دەستەبەرکردنی نازناوی یۆرۆ لە کاتێکا یەکەم کۆتاییان ئەنجامیە. بەڵێ کاک محەمەد خۆی وەک لە ئیتاڵیاشا باسمان کرد یانی ئەگەر بە ڕێژەش هەژمار بکرێت و بنووسرێتەوە دیارە دکتۆر لە من و تۆش باشترە و شتە کاچکە بەڕێزیان ڕاهێنەرە و کاتێ چێتە ناو یاریەوە پێشەوەی بچێتە ناو یاریەوە حسابیەوە ئەکا تیپەکەی چەند گۆڵی هەیە چەند گۆڵی لێکراوە هەموو ئەم شتانە لە یەکەیاتەوە بۆ کۆتایی خولەکان کە خولی بڵێین دەوری بێ بە دوای یەکا بێ ئەڵقە بێ هەموو ئەم شتانە هەژمارە کرێ بەڵام بۆ پاڵەوانێتیەکی ئاوا و کاتێک کە لە ستۆدیۆیەکە خوێندنەوە کرێ تەماشاکەی ینی لە ژمارەکانەوە ئەگەی بە حاڵەتی ئەو هەڵبژاردەیە وەک لەوەی ئیتاڵیا باسمان کرد ئیتاڵیا سێ گۆڵی لەسەر تۆمار کراوە بەڵام دوانزەی کردووە تا ڕێژەکە سێ بەرامبەر یەکە لەگەڵ ئینگلتەراشا بە هەمان شێوە ینی دە گۆڵیان کردووە گۆڵیان لەسەر کراوە کەواتە ڕێژەکە یەک بەرامبەر سێ نییە بەڵکو point کەمتریشە واتە ئەمە پێماڵە ئینگلیز زانەرەوەم لەگەڵەوەیە بۆ لێک ئینگلتەرا لە قۆناغی مەجموعاتە ئاستی وەکو پێویست نەبوو تەنها دوو گۆڵی تۆمار کرد. بەڵێ ئاخر ئەزانی چی حەمە گیان الغایە تبرر الوسیلە یانی ئەوە دەم پەندەی ئیتاڵیەکان خۆیانە ئینگلیز ئەتوانێت لەگەڵ یا مامەڵە بکام شەو پێی بە ئامانجەکەی بگا کاتێ کە میکاڤیلی ئەڵێ تۆ گەشتی بە ئامانجەکە دیدی بە چ ڕێگەیە گەشتویت و بە چ شێوازێ گەشتوی ئەمەیان شتێکی کەیە و هەژمان ناکرێت تەنها و تەنها پێکانی ئامانجەکەیە ئینگلیز لە قۆناغی کۆمەڵەکانە زۆر باش نەبوون بەڵام بە پێشەنگی کۆمەڵەکەش سەرکەوتن و دوای ئەوە ئیدی گالیسکەی هەڵبژاردەی ئینگلتەرا کەوتە جوڵە وەک پێشتریش باسمان کرد ئەو بردنەوەی ئینگلیزەکان لە ئەڵمانیا کە چەندان ساڵ بوو خەونێکی گەورە بوو چەندان ساڵ بوو لە ناو وێمبڵی ئەڵمانیا وێمبڵی داخرا ئەڵمانیا لە پاڵاوتنی مۆندیالی 2001 بە گۆڵێکی دیتمەر هامان یارەکەی لێبردنەوە وێمبڵی کرایەوە ئەڵمانیایان بانگێشت کرد ئەڵمانیا دوو بە یەک یارەکەی لێبردنەوە ساڵی 2009 یانی وێمبڵی بوو بووە شوێنێکی بەڕاستی تاریک بۆ ئینگلیزەکان بەڵام دواجار. وەمبڵی بە ڕوویانا کرایەوە و بووەوە بە یاریگای خۆیان و لە چمکی ئەڵمانەکان دەریانهێنا. لێرەوە ئیدی گالیسکای هەڵبژاردەی ئینگلتەرا کەوتە جوڵە، بینیمان لە قۆناغەکە بەینەکانا پاکتاوی یەک یارییە هەڵبژاردەی ئینگلتەرا ڕووی هێرشبەرانەی خۆی پێشکەش کرد و ئاستێکی باشی پێشکەش کرد، توانی دوو گۆڵ لە هەڵبژاردەیەکی مێژوویی و گەورەی وەک ئەڵمانیا تۆمار بکات، بەڵام دواتر توانی چوار گۆڵ لەسەر ئۆکرانیا تۆمار بکات کە ئۆکرانیا یەکێ بوو لە هەڵبژاردە خێراکان، یەکێ بوو لە هەڵبژاردە کێبڕکێکارەکان، یەکێ بوو لەو هەڵبژاردانەی کە چاوەڕێی ئەوەت لێکرد لە دوا چرکە ساتەکانیشا یاری شێوازی یاری بگۆڕێت و ئەنجامی یاری بگۆڕێت، بەڵام ئینگلیز هەر زوو ڕێگایەمەی لە ئۆکرانیا گرت و توانی بە چوار گۆڵ ئۆکرانیا بەسەر بکاتەوە کە ئەمەش وای کرد ئیدی هەڵبژاردەی ئۆکرانیا لەوە دڵنیا بێت کە دوا وێستگەی ئەو قۆناخەیە. ئەوەی کە زۆر بۆ ئینگلیزەکان سەخت بوو بەڕاستی یاری پێش کۆتایی بوو. یاری پێش کۆتایی بەرامبەر هەڵبژاردەی دانمارک. سەرەڕای چەند حاڵەتێ ڕوویا بە تایبەت لە لێدان سزاکەی ڕەحیم ستێرلینگاک داوەری یارەکە نزیک بوو لێەوە یعنی لە چرکە ساتیەوەیە دوایی هەندێ جار ها ڤاریش کاری خۆی ناکات داوەر بینی حاڵەتەکە چۆن بوو کاتێک کە دوو یاریزانی دانمارک لە ڕەحیم ستێرلینگێت حاڵتەکە بەرکەوتنێکی کەم بوو بەڵام لە تۆپی پێ بەرکەوتنەکان هێندە خێرا و قورسن بەڵام بە ڤیدیۆی وازح هیچ بەرکەوتنێکی تیا نییە تەنها بە ڕەسم تیایە. بەرکەوتنی تیایە چۆن داوەرەکە نزیکیش بوو لێوە بەڵام پێشەوە حاڵەت هەیە بوو تۆپ نزیکە لە یاسای تۆپی ئەڵێ گەر تۆپێکی کە لە ناو یاریگایە بێ بەشدار نەبێ لە ناو یاریەکەیا و بۆ چاوی بینەر بڵێن بینین کە یاریزانە و داوەرە قورسایی نەبێ و تەغویشات دروست نەکا ئاساییە بەڵام کاتێ تۆپێک لە پێنج مەتر کەمتر نزیکە بێ لە تۆپەکەی کەەوە ئەمە لە کاریگەری خراپ دروستەکە بۆیە وا ئەکات کە ئەبێ داوەر لە یا فیکەی وەستانی یاری لێ با داوەری یارەکە فیکەی وەستانی یاری لێنێ یعنی ئەو حاڵەتی تۆپە نازانم چۆن باز ناکرێت یەکێکە لەو شتانەی کە هەم فیفا و هەم یوفاشە بێت جارێکە لە ناو بڕگەی یاساکانیا بگەڕێنەوە بۆ ئەو حاڵەتە چاکەن دکتۆر بۆ لەبەرەوەی دەرەنجامی یاریکی گۆڕی. کاک دانار زۆر جار هاتنە ناوی تۆپەکان هەندێک جار کاریگەری نەبوو بەس بەم حاڵەتە چونکە زۆر نزیکە بەڵێ ئەوان نایانە یانێ جەمالەتی یاری بەردەوام بێ نەک هەموو هاتنە خۆی ئەوسا هەموو هاتنە تۆپەوەی وایە کاریگەریش نەبوو ئەوە ئا یاری بەس وەستا. کەسی ژیانی ئەبە ئەوە تۆپەکەی یاری نەکردە وەستا. دەرەوە بەڵام و تۆپەکە ڕۆشتیش بەلای تۆپەکەکیا و تەنها سێ مەترێک لێی دوور کەوت یعنی جۆرێک لایینی دروست کرد ها نا- ناهاوتایەکی دروست کرد لەگەڵ چوونە ناوەوە مەبەستم چییە؟ یعنی هەموو یاریەکانی هەڵبژاردەی ئینگلتەرا هەریەکە و شێوەیە بوو بەس ئەوەی کە زۆر زۆر تاقیکردنەوە بوو بۆ ئینگلیزەکان یاری دانمارک بوو دانمارک بە پلان بە شێواز بە هەموو شتێ بەسەر ئینگلیزا زاڵ بوو بەڵام دەرەنجامەکە کاتێک کە گۆڵی دووەمی لەسەر تۆمار کرا سەرەڕای بەهێزی هەڵبژاردەی دانمارک سەرەڕای ئەو ڕۆحیەتەی پێکانەکەی ئەریکسۆن بۆ هەڵبژاردەکەی دروست کرد و بەڵام دواجار هەڵبژاردەی دانمارک نەیتوانی بگا کاتێ تەماشای هەڵبژاردەی ئینگلتەراکەی حەمە گیان گۆڵکارەکەی هاری کینە دکتۆر یعنی ئەمشەو لەبەردەم ئەوەیە کە ئەگەر گۆڵ تۆمار بکات و بتوانێت assist بکات و ئەمانە و ژمارەیە لە کریستیان ڕۆناڵدۆ لە چێک وەربگرێت بیکا بەنای خۆی کە چوار گۆڵ بوو بتوانێت ژمارەی گۆڵەکان زیاتر بکە هەڵبژاردە ئینگلتەرا بە شێوەیەک یاریەکە کە لەگەڵ ئیتاڵیا جیاوازە لە ئیتاڵیا چوار بۆ پێنج یاریزان توانای گۆڵ تۆمارکردنیان لە ئینگلیزەکانە وەک بینیمان هاری کین چوار گۆڵی هەیە، ڕەحیم ستێرلینگ کاریگەریی زۆری هەیە، لۆک شاو کاریگەریی زۆری هەیە، بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە قسەمان لەسەر کێیە؟ لەسەر شازادەی ئینگلیزەکانە کە ئەویش هاری کینی هێرشبەری یانەی تۆتنهامە. هاری کین لە سەرەتای پاڵەوانێتیەکەوە ئەو هیوایی لەسەر نەبوو، وای لێهاتبوو یاون شتێکی زل لەناو یاریگایە ڕائەکات و هیچ کاریگەریەکی نیە بەڵام ئێستا هاری کین بۆتە ئەستێرەی یەکەمی هەڵبژاردەکە و هەمووان خەونی ئەوەیان هەیە کە نەک لەم پاڵەوانێتیەشا دکتۆر نەک ببێتەوە کاریەوەی ئینگلتەرا نازناو بەدەست بێنێ بەڵکو هیوایان بەوەیە کە هاری کین بتوانێ وا بکات بێ بە یەکێ لەو بەربژێرانەی کە تۆپی ئاڵتونی و باشترین یاریزان باش دکتۆر گیان قسەی خۆتمان بۆ بکەی لەسەر ئینگلتەرا و ساوسگەیت و ئامادەیی بۆ یاری کۆتایی. ئینگلتەرا دیسان ئێڵێنەوە خاڵی باشی ئینگلتەرا جێگیری ڕاهێنەرە و بوونی کۆمەڵێک یاریزانی زۆر بە ئەزموون و زۆر ئەستێرە لە خولی ئینگلیزی و لە خولەکانی تریشە. هەڵبژاردە ئینگلتەرا من پێش بەرنامەکە لەگەڵ جەنابتانە باسم هەڵبژاردە ئینگلتەرا هێشتا من ئەڵێم هێشتا بە چەکی زۆر بەهێزی خۆی یاری نەکردووە. هەمیشە توانم بڵێم بە چوار دوو سێ یەکێک یاریەکات کە هەردوو بەرگری هەردوو ارتکازەکەی چ ڕایس چ فیلیپس هەردووکی زیاتر قاڵبی بەرگریکردنیان هەیە تا قاڵبی هێرشبەری. ئەگەر تۆ بیت بەم یاریزانە ئەجا با بین و بۆ لای بەرگریکارەکان شۆ لەگەڵ چێلوەل چێلوەل هێرشبەریان بەهێزترە بەڵام وەکو وتم دیسان حسابی تەواوەتی کردو بۆ ئەوەی کە من لە بێ سیستمی بەرگریشم زۆر بەهێز بێ بۆی بتوانم پاڵەوانێکە بەدەست بێنم خۆ ئەوە ئەوە پەندێکی زۆر گەورەی تۆپی پێیە کە بۆ ئەوەی کە تۆ بتوانیت پاڵەوانێتی بەدەست بێنی ئیلا بێ سیستمی بەرگری بەهێز بێ سیستمی بەرگری وات لێکات کە بتوانی بەرەو کۆتایەکان بڕۆیت و بەرەو پاڵەوانێتیەکە بدەیت لە لای ڕاستەوە تۆ سەیری کە تریپی هەیە وۆڵکەری هەیە وان بیساکاشی هەیە وۆڵکەر یاریەکە تریپێ هجی هێرش بەرانترە بەڵام وۆڵکەری بۆ باڵانسی هەردوو دڵی بەرگریکارەکە ماگوایر لەگەڵ ستۆن سایشتەوە ینی زۆر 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 احتیمامی بە بەرگریەوە داتاکانیش ئاماژە بۆ چێکن تاکە گۆڵە کە لیان کراوە بە لێدان ڕاستەخۆ لیان کراوە لەگەڵ دانیمارکە کەوابێ سیستمی بەرگری ساوسگەیت زۆر زۆر گرنگی پیاوە یاریزانەکان چیشی کە لە هەنە یاری چوار چوار دوێنە یاری سێ چوار سێ یاریەکان سێگە چوار دو سێ یاریەکات لەگەڵ چوار سێ سێ یاریەکات چوار سێ سێ بەس هاریکی نەمێنێتەوە بێ بە چوار پێنجێک لە سیستمی بەرگریە لە سیستمی هێرشبەریە چوار سێ سێ ئەبێ بڕۆنە پێشەوە بەڵام زۆرترین کات بە چوار دو سێ یاریەکات دوو یاریزانە ارتکازەکە زائیدەن ماونت زائیدەن دوو باڵەکە زائیدەن هاریکین اینجا ئەوەی کە هەیە زۆر باسکەین وەکو وتم چێلوەل ئەگەر تۆ بتەوێ یاریەک حەسم کەیت بۆ هێرشبەرین چێلوەل ئەسیستەکانی زۆر بەقوەترن لە لۆکشۆ لۆکشۆ یاریزانێکی بەتوانا خێرا بەهێز بۆ بەریەکەوتنەکان بەڵام چێلوەل گۆڵکەرە گۆڵ تۆمارەکە ئەسیستیشی زۆر زۆر بەقوت ئەوە ئامارەکانی چلسیان خۆ ئەمانە هەمووی کە باسیەکەین هەمووی بە وەکو وتیشم لەم لاشەوە وۆڵکەر هەندێک جار لە لای ڕاست یاری پێکا بەڵام کاتێک کە باڵی چەپ ئەڕوات وۆڵکەر بێتەوە بە بەرگریکاری سێم زۆر دانابەزێت بۆ ئەوەی بتوانێت فلیپس یان ڕایس بچنە پێشەوە بۆ پشتی مایسن ماونت بۆیە بتوانێت باڵانسێکی بەرگری دکتۆر ڕای زیاتر ئیرتیکازی یاریەکە بەڵێ بەڵێ لە فیلیپسیش وێستهام، بە بەڵام هەمان فیلیپسیش شێوە. خۆی ئیرتیکازیە بەڵام لە بەڵام ئینگلتەرا پلانێکی توا- دیکەش ئا، جێبەجێ ئەکات. توانا جەستەیەکەی و واجباتە هێرشبەرانەکەی دراوە بە فلیپس بۆیە زۆرتر بێتە پێشەوە بۆ لای کێ بۆ لای مایسن ماونت ئینجا تۆ بوەرە ساکاش لە کۆتایی خولەکانی لە کۆتایی خولی ئینگلیزیا ساکا ئەستێرەکەی زۆرتر درەوشایەوە لە سەرەتای خولی ئینگلیزیا نەدرەوشایەوە لەگەڵ ئارسناڵە وایە یان نا سانشۆ لەگەڵ دۆرتمۆنە شەڕی دنیای لەسەر کراوە سانشۆ زۆر زۆر بەهێزە چونکە بەڕاستی من تەنها یاری کۆتا یاری ینی کە سەرەکی یاری کرد لەگەڵ دانیمارکا ینی متعی لێ ئەبین بەڕاستی متعی لێ ئەبینی لە یاریکردنی ئەم یاریزانە بوونی ئەتوانم بڵێم فشارێکی زۆر و پەستانێکی زۆرە لەو ناوچەی کە هەج یاریزانێکی تیا لەگەڵ ئەوەشە وای لە یاریزانەکە کردو بەرەو ناوەوە بەرەو ناو قوڵایی ناوچەی سزا و ناو ناوەڕاستی یاریگا بێ بۆ ئەوەی بوار با بە بەرگریکارە لای ڕاستەکەی بڕواتە پێشەوە لەبەرئەوەی ئەو ناوچەی بۆ بەتاڵ کات بۆ ئەوەی بتوانێت فشارەکە لەگەڵ مایسن ماونتا بۆ ناو ناوچەی سا لەگەڵ هاریکینە لەم لاشەوە ڕەحیم ستەرلینگ بێت بۆشایەکە دروست بکات من ئەڵێم ئەفکاری هجومی زۆر زۆری پێیە بە بوونی گرێلیش و ماونت زائیدەن ڕەحیم ستێرلینگ یاخود فیلفۆدین یاخود سانشۆ یانی تۆ سەیری ئەم ئەم ئەمانە بکە ڕەحیمت هەیە جێگیرە ژمارەیەکی جێگیرە نابێ بگۆڕێت چونکە هەموو یەکێک لە کاریگەری زۆر زۆر باشەکانی هەڵبژاردە ئینگلتەرا بوونی ڕەحیم ستێرلینگە لەم کاتەیە کە ئەم ئەم هەڵبژاردەی بەم ئاقار و بەم بارودۆخە هێناوە کابێت تۆ باڵێکتە ئەمێنێتەوە سێ یاریزان شەڕی لەسەرەکە فیلفۆدین سانشۆ زائیدەن ساکا ساکاش لەبەر ئەوەی کە گەنجێکە تازە متمانە وەرئەگرێت ئەزانێت لە جێبەجێکردنی واجبات دایمەن گەنجەکان لە جێبەجێکردنی واجباتە پەیوەستر یا هەموو شتێکەکەن لەواچێ تا ڕادەیەک فێلفۆدین وانە بێت لەواچێ سانسۆش وانە بێت بە حکمی ناوداریشیان ئامادە نەبێت بە حکمی ناوداریشیان بەڵێ ینی ئەمانە ئەمانە هەن اینجا گەر بیتۆ هەمومان من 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 شخصی خۆم حەزەکەم گریل شماوت بێکۆ یاریکەم بەڵام بۆ هاوسەنگی سیستمی بەرگریکردن نابێت ناتوانێت ینی سێریکە بوون و حەزی ساوسگەیت بۆ بەدەستهێنانی نازناوەکە ئەوەیە دەستبەرداری سیستمی بەرگری نابێت کە واجبێکی سەرەکیە بە چوار یاریزانەوە ئەچمە پێشەوە بەڵام بە شەش بەرگریەکەم بە چوار بەرگریکارەکە بە دوورتکازەکە بەرگریەکەم لەگەڵی شاواجباتیشم زەحمت بێ گرنگە گۆڵم لێ نەکرێت بە دڵنیاییەوە بەڵنیای چونکە بە خێرایەکانی ساکا و ڕەحیم ستێرلینگ فەراغ هەر دروستەکەم و من هەموو هەڵبژاردەیەک هیوا و ئاواتی هێرشبەرێکی وەکو هاریکینی هەیە باش ئەم هێرشبەرانە کەمن. زۆر باشە ئازیزان دەچمە ڤیدیۆی سەید سادق لەبارەی یاری کۆتایی یۆرۆوە. دەستان خۆش بێ ئەڵبەتە ئەمساڵ وەکو باقی یۆرەکانی تر بینەرێکی باشی یۆرۆ بووین. بە پێوەنەی کە بەزارمان هەبووە بە پێشنیاری من بە بڕای من بە حکومی ئەوەی کە ئیتاڵیا ئەمساڵ ئاستێکی باشی هەیە و ماوەیەکی زۆرە هیچ یاریێک نەدۆڕاوە و ئینگلتەراش خاوەن تیمێکی زۆر بەهێزی بە شێوەیەکی گشتی یاریەکەن ئەگەرچی یاری پێشوو ئیتاڵیا بە ئەنجام بردەوە نەک بە یاری بەڵام ئینگلتەرا ئەوکو بینیمان یاریکی باشی کرد و بە زەحمەت بردەوە بەڵام بۆ یاری کۆتایی بە ڕای من ئیتاڵیا براوا بێ بە لێدانی یەکلاکەرەوە لە یاریەکە پێم وابێ هیچ بە هیچە بن بە لێدانی یەکلاکەرەوە ئیتاڵیا براوا بێت. هۆکارەکەی چیە ئیتالیا بەهێزترە؟ هۆکارەکەی ئەوەی کە ئەو یارانی پێشوو سەیرم کردووە بە پێی یاری ئیتاڵیا باشتر یاریەکات و خاوەنی بەرگریکی بەهێزە و ئیتاڵیا تیمێکن ئەمساڵ بە تایبەتی زۆر لەناو خۆیان یەکگرتوون و ئەوەنەی متابعەم کردوێ ڕوحێتێکی زۆر بەهێزیان تایە بە تایبەتی بۆ جامەکە هاتوون ئینگلتەرایش حتمما بەڵام ئیتاڵیا بەڕای من زیاتر ئەگەری هەیە کە براوە بێت. ئەوەندەی هەڵبژاردەکەی من لە کوبا ئەمریکایە ئەوەندەی مەشغوڵی تانگۆ بووین ڕەنگە زۆر داڵغەمان لە یارەکانی یۆرۆ نەمابێ بەڵام بە پێشبینی من ئەو چەند یارەی کە سەیرم کردووە هەم سەیری یارەکان ئیتاڵیا هەم سەیری یارەکانی ئینگلیز لەوە تێگەشتوین هەمومان ئەزانین کە ئیتاڵیا لە ڕابردووە یەکێکە لە هەرە هەڵبژاردە بەهێزەکانی جیهانی تۆپی بێ بەڵام ئەوەی ئەمساڵ من دیقەتم مابێ و تەماشای یارەکانم کردبێ پێم وابێ ئەمساڵ ئیتاڵیا ناتوانێت وەکو ساڵانی ڕابردوو حکم بکات بە بڕوای من زیاتر ئینگلیز پاڵەوانە پاڵێوراوترە بۆ بوون بە پاڵەوان شتێکی ئەونا ئاسان نییە پێشبینی بکەین بەڵام با دوو بە یەک بێ بۆ ئینگلیز. بەڵێ بە نیسبەت یاری کۆتایی یۆرۆ من وەکو تەماشاکەرێک کە بینەری تەواوی یاریەکان بووم هەردوو هەڵبژاردەی ئیتالیا و ئینگلیز چوونەتە نیایی هەردوو هەڵبژاردەکە ئاستیان تا ڕادەیەک لەیەکەوە نزیکە بەڵام بەڕای من ئیتالیا بەهێزترە هەتاوەکو ئینگلیز بۆیە پێم وایە کە ئیتالیا یارەکە لە بەرژەوەندی خۆی کۆتایی پێێنێ دوو بە یەک. ئەم دوو یانەیە پڕن لە ئەستێرە ڕاهێنەرەکان زۆر جار لە هەڵبژاردنی یارزانەکان غەڵەتەکەن هەم لە ئینگلتەرا هەم لە ئیتالیا و بە بڕوای خۆم پێم وایە ئەگەرەکانی بردنەوەی ئیتالیا زیاترە لە ئینگلتەرا بە حکمی ئیتالیا لە ڕووی باڵەکان و یاریکردن لە ناوەند یاریگا جۆرجینی و ئەمانە زۆر زۆر باشن ئینگلتەراش فریقێکی لاواز نییە بەڵام پێم وا وڵاتی بەهێزتر هەبوو لە جێ ئینگلتەرا لەو یاری بکات بەڵام بۆی دابەشبوونی کۆمەڵەکان و دوای قۆناغی کۆمەڵەکان ئەوە ڕوویا و ئینگلتەرا ئەرکەکەی ئاسانتر بوو لە چاو ئیتاڵیا. نا دوو یەک. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان بێت دکتۆر گیان کاتم هیچ نەماوە سی چرکەم هەیە بۆ بەڕێزت لەوەی کە کۆتا سەرنجی خۆ بڵێ لەسەر یاری کۆتایی یۆرۆ. ینی من چاوەڕی یاریێکی زۆر بەتام و چێژەکەم چاوەڕی یاریەکەم زیاتر باڵی ئەفکاری ڕاهێنەرەکان زاڵ بێت چونکە بەڕاستی عقلێتە ئەوروپیەکان سوورن لەسەر بەجێهێنانی ستایلی یاریکردن و پلانی یاریکردنی خۆیان تا ڕادەیەکی زۆر هاوسەنگی لە هەردوو پێکاتەکە ئەبینم ئەگەر هاتوو ئینگلتەرا کاری بۆ نازناو کردبێت ئەگەر بە شێوازێکی جیاوازتر لە دیوی هێرشبەرەکان و یاریگا من ئەڵێم ئینگلتەرا بەڵام ئیتالیا زۆر زۆر ڕێکخرا و قورسە بە ئاسانی دەستبەرداری بێت. سی چرکە بۆ تۆش بۆ کۆتا سەرنج لەسەر یاری کۆتایی بەس کاتم نەماوە. هەمومان هاوڕین لەسەرەوە هاوڕین لەسەرەوە کە بەڕاستی ئینگلیز خەونێکی گەورەی هاتۆتە دی کە جارێک تر وەک وتم چونکە قەت لە یاری کۆتایە نەدۆڕاوە لەبەرەوەی یەک جار گەشتووە بە یاری کۆتایی بۆیە کاتێک کە هاتۆتەوە یاری کۆتایی زۆرە بۆ ئینگلیزەکان بەڵام ئیتاڵیا یەکێکە لە سوار چاکەکانی یاریەکانی کۆتایی بەس جوانی تۆپی پێ لەوەیایە ئەم هەموو قسەی کە ئەیکەین شەو شتێکی تر ئەبینین کە چاوەڕوان نەکراوە بۆیە هەرچ کامێکیان براوە بن ئەوە مافی خۆیانە. بەڵێ سوپاس بۆ دکتۆر یاسین مەناف کە لەم بەرنامەیە لەگەڵمان ئامادە بووی سوپاس دانەر گیان بێگومان بەرنامەی دوای کۆتایاتنی یۆرۆشمان دەبێ و ڕاپرسی ئەمڕۆش تایبەتە بە یاری نێوان ئینگلتەرا ئیتالیا لە یاری کۆتایی یۆرۆ سوپاس بۆ بینەری ئێوەی ئەزیز سوپاس بۆ هاوکارانم کە ئەمڕۆ بۆ ماوەیەکی زۆرتر لەگەڵتان ئامادە بوون بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تایبەت تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ. دکتۆر گیان دەستان خۆش بێ. ئێرە سپۆرت چێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام.